ئێوارەتان باش. سەرەتا بەخێرهاتنی میوانە بەڕێزەکان دەکەین. وەکو ئەرکێکی مرۆڤایەتی ئەمڕۆ بە هاوکاری ڕێکخراوی داکۆک و بە ئامادەبوونی زۆر بەڕێز کاک موحسین ڕاوێژکار و شارەزا لە بواری پەنابەری و بەڕێز پارێزەر کاک نزار هەورامی، دڵخۆشین بە هاتنتان. زۆر سپاس بۆ ئەوەی کە هاتن بۆ لامان. ئەمڕۆ هەڵدەستین بە سازدانی سیمینارێک بۆ ڕێنمایی پەنابەری و کاریگەریەکانی تاوان لەم وڵاتە و لەسەر دەرئەنجامی کەیس و مۆڵەتی مانەوەیان و بۆ داهاتووی گەنجەکانمان لە ڕووی قانونیەوە. هەر بەڕێزێکیش لە کۆتاییا هەر ڕەخنە و تێبینی و پرسیارێکی هەبوو ئێمە بەپێی توانا و شارەزایی میوانە بەڕێزەکانمان جواب دەدەینەوە. سەرەتا لە کاک موحسینە دەست پێ. زۆر سپاس جیران خان، زۆر سپاس بۆ بەڕێزتان و بۆ کەناڵی بیکەیفەوە، ڕێکخراوی ڕۆشنبیرانی کورد لە بەریتانیا و ڕێکخراوی داکۆک بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە بە من و کاک نزار. خۆمان بە خۆشحاڵە زانین کەوا بتوانین ئەگەر سوودێک بە میوانە بەڕێزەکان و هەم بە تەماشاوانانی بەڕێز ببەخشین نەکرد لە ئەگەر ئێستاش مەجالیان نەبوو بتوانن لە دواییدا لە کەناڵی بیکێفۆدا بەزی دەتوانن سوودی لێ بینن. هەر کەسێکیش هەر بەڕێزێکیش پرسیاریان بوو پرسیارەکانتان ئامادەکەن، دوایی بتوانین بە خۆشحاڵی وەڵامی پرسیارەکانتان دەینەوە. سەرەتا وابزانم من ئەمە یەکەم جار نییە کە لەگەڵ بەڕێزتان باسی ئەو مۆزوعانەمان کردێ، باسی ئەو بابەتانەمان کردێ. باسی پەنابەری باسێکی فراوانە، ئیتر ئەمە بە چەند دەقەیەک و بە چەند دانیشتن و سیمینار تەواو نابێ، بەڵام ئەوەی کە بکرێمە بە کورتی باسی ئەوە بکەین، بە تایبەتی سەرەتا بۆ ئەو کەسانی کاوا دێن بۆ ئێرە و داوای مافی پەنابەریەکەن، چۆنێتی پەنابەری. داوا لە هەموو بەڕێزێکەن کە یەت بۆ ئێرە داوای مافی پەنابەریەکە بە خۆ ئامادەکرایی بێت. مەسەلەن ئەبێ هەر کەسێک یەت ئێرە، ئێمە ئەبێ دوو شت لێک جیا بکەینەوە، کۆچبەر و پەنابەر. کۆچبەر ئەو کەسانن کەوا بە مەسەلەن ئەم ئەوروپیانی کێن بۆ ئێرە و خەڵکانی ئەوروپیش، ئەمانە کۆچبەرن، ئەمانە بە هۆکاری ئابووری، بە هۆکاری ئیشکردنیان بۆ ئێرە. پەنابەر ئەو کەسەیە کە ژیانی لە مەترسیایە لە وڵاتەکەی خۆی، یە دێکێک لەم وڵاتانەی کە مەسەن لە ئەوروپایە، لە هەر شوێنێکی دنیاە کە ئیمزا لە قەراری 51ی نەتەوەی گرتوەکان کردووە کە ئەندامن لەو ڕێکخراوانەیە، بتوانن داوای مافی پەنابەری بکەن و مافیان پارێزراوە بێ لێرە، بە شەرتێکە بۆ ئەم وڵاتانە بیسەلمێنن کەوا ژیانە لە مەترسیە لە وڵاتەکەی خوان و ناتوانن بگەڕێنەوە. شێوازی داواکردنی پەنابەری، ئیتر خەڵکێ ئێستا بەریتانیا قانونی گۆڕیوە لە 28 6 2022ەوە، ئەو کەسانەی کە بە حسابی ئەم وڵاتە بەپێی ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ ئەیانەوێ، بە تایبەتی ئەم وەزیری ناوخۆ ئێستا سوێلە براڤەمان ئەوێ ئەم کەسانە بداتە دادگات و بێوێ زیندانیان بکە، ئەوانەی کە بە ناساییەن ئەم وڵاتە، بە تایبەتی ئەوانەی کە بە ڕێگەی قاچاخجیان وەکو بەلەم و وەکو لۆری و ئەم شتانە. ئەڵێن هەر کەسێک کە بە ئەوێت بێت لەم وڵاتە بمێنێتەوە، داوای مافی پەنابەری بکات، بە شێوازێکی ڕەسمی بێت، داوای ڤیزە بکات لەمەوە پێش. ئەڵێ ئێمە پێویستمان بە خەڵکە، بەڵام خەڵکانێکی شارەزا لە هەموو بارە جیاجاکاندا، بە تایبەتی دکتۆر و مهندیسوانە. بەڵامی تر پەنابەر ئەگەر ئەم هەموو شتانەی هەبێ، خۆی لەوانەیە لە وڵاتەکەی خۆیان ژیانی باشتر بێت و ژیانی خۆشتر بێت، بۆ چیە لێرە داوای مافی پەنابەریەکە؟ ئەمە هەر بۆ ڕێنمایە ئیتر. بەڵام تا ئێستا ئەم بڕیارە نەبووە بە ئەبێ بە پەرلەمانە تێپەڕێ و ئەبێ موافق بن لەسەری، بەڵام یان داواکەن کەوا ئەم کەسانی کە بە ناساییە نوێرە، بە تایبەتی ئەوانەی کە بە چوو بێن بۆ ئەم وڵاتە بە بەلەمی بچووک، لەبەرەوەی ساڵی پار نزیکی 40,000 کەس هاتوو بۆ ئەم وڵاتە بەس بە ڕێگەی ئەم بەلەمە، ئەیانەوێ بیان نێرن بۆ ڕواندا، بۆ وڵاتی ڕواندا کە وڵاتێکی ئەفریقایە. هەرچەندە لە جاری پێشوو ئەم بڕیارە حتا چەند نەفرێکیان سواری فڕۆکە کرد کە بیان نێرن بۆ ئێ، بەڵام خۆشببختانە ئەم بڕیارەی Home Office سەری نەگرت و لە ئاخیر دەقەیە ئەم بڕیارە لەلایەن پارێزەران و ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ئەمانە لەلایەن چەند پارێزەرێکی خۆبەخش تانیان لێدرا، ئەم قەرارە هەڵوەشایەوە. ئێستش ئەو کاتە وەزیری ناوخۆ پریتی پەتێل بوو، بەڵام ئێستا کە وەزیرێکی تر هاتوت سوێلا برا ئەم لەو خراپترە بەداخەوە، ئەیانەوێ ئەم قەرارە زینوو بکەنەوە. بەڵام تا ئێستاش ئەمە هەر لە گفتوگۆیە لە ناو مەحکەم، چونکە پار High Court ی ئەم وڵاتەش بڕیاریە وتی ئەمە قەرارە قەرارێکی ئاساییە و ینی مافی مرۆڤ ئینیان ناکات، بەڕاستی مافی مرۆڤ پێشێل ناکرێ. بەڵام ئەوە بوو کە وەکو باسمان کرد ئەو ڕێکخرا و پارێزەرە خۆبەخشانە چون ڕێگەی تریان بردە بەس لە مافی مرۆڤی ئەوروپا تەداخلی کرد و ئەم وتیانەمە ڕێگەیەکی نایاساییە، پەنابەر هاتوو بۆ وڵاتی بەریتانیا داوای مافی پەنابەریەکە، بۆچی نێرن بۆ ڕواندا؟ ئەمان خۆیان خەڵکی ڕواندا خۆی داوای مافی پەنابەریەکە سی دوایەوە کە پەنابەر خۆی بچێ بۆ بڕواندا خۆی چێ بۆ ڕواندا، بۆچی تۆی نێری بۆ لێرە؟ چ پێویستەکە ئەوان بینێرن؟ ئیتر ئێستش خۆشببختانە جارێکی تر appeal کراوەتەوە کە ئەم قەرارە بە یەکجاری لا ببرێت و بەڵام ئیتر نازانین نەتیجەکەی بەکوێگات تا ئێستا، بەڵام ناڵم سەدا سەد ئیشەڵا سەر ناگرێت و ئێمەش ئەو هیوان کە ئەم بڕیارە سەر نەگرێت. بەڵام داواکردنی پەنابەری طبعا کەیت ئێرە بێ خۆت ئامادە کرا بێ بێ case ی case ت هەبێ کە بۆچی هاتوویت، کەی بۆچی هاتووی لە وڵاتەکە، کێشە چی بۆ کە ڕوویاوە، بۆچی ناتوانانی لە وڵاتەکەی خۆت بمێنیتەوە، یاخود کە بە ڕێگای هاتووی ئەگەر بەسەنن ناوی ئەم وڵاتانە تر بە ڕێگای هات بە وڵاتانی تر هاتبی، طبعا ئەمان ئەڵێن یەکەم وڵاتی سەلامەت کوێیە، ئەبێت لەوێ داوای مافی پەنابەری بکەیت. ئیتر ئەمە ئەبێت بە خاڵ لەسەریان ئەگەر هەوڵ بن مەسەن ئەو کەسانێکیان بۆ ئێرە مەسەن وەکو خۆمان نەڵێن پەنجەمۆروشتیان نەکرێت و یاخود کە بەتەمای هەر وڵاتێکە نەچن ئەو وڵاتە پەنجەمۆری وڵاتانی تریان هەبێت لە سەریانەکەوێ، یاخود وەلو ئێستا بەریتانیا لە دوای Brexit ەوە لە یەکێتی ئەوروپایانە ماوە، پەنجەمۆر و database ەکان ناگۆڕێتەوە لەگەڵەمانەیە، مەگەر یەکێک خۆی بڵێ من لێوە هاتووم و یاخود شتێکی پێ بگیرێت، مەسەلەن تکتێکی پاسە، تکتی قیتارە، یاخود بەڵگەیەکی لەسەر ئیسپات بێکەوە لەو وڵاتانی ترەوە هاتووە. کە هێشتا ئێرە تر داوای مافی پەنابەریەکە پێویستە ڕێگەی داوای مافی پەنابەری لە چەند ڕێگەیەک دەکرێت. ڕێگەی یەکەمیان ئەو کەسە کە یەکەم دقە یەکەم بە زووترین کاتکێت ئەم وڵاتە داوای مافی پەنابەریەکە، یاخود ئەوانەی کە بە فڕۆکەیان یاخود بە ڤیزەیان یاخود لە ڕێگەی مەتارەوەیان ئەتوانن لێسەر لە مەتار داوای لجوء بکەن، یاخود ئەو کەسانەی کە ئەگەنە ئەم وڵاتە بە شێوەیەکی ڕسمی دوای ئەوەی کە ئەگەنە ئێرە کێشەیەکیان بۆ دروستە بێ ناتوان بگەڕێنەوە بۆ وڵاتەکەی خۆیان، ئەتوانن لە ڕێگەی پارێزەرەوە یاخود لە ڕێگەی خۆیانەوە توانن داوای مەوعید دابنن لە Croydon لە لەندەن، لە ڕێگەی ئەوانەوە داوای مافی پەنابەری بکەنی. تر مقابلەیەکی کورتەکرن کە پێڵن screen interview، بە چەند پرسیارێکی سەتایان لەکرێکەوە ناو و بەرواری لە دایک بوون و باری خێزانی و بۆچی هاتوون، لە کێوە هاتوون، چەندێکە بە ڕێگاون، بە کوێ هاتوونی ترم پرسیارانە. دوای ئەوە فۆرمێکیانە دەنێ پێڵن PIQ، ئەم فۆرمە ئەنێ ماوەی دیاریکراوی لەسەر چەند هەفتەیەگە بێ بچن لەو کاتەوەی تر پارێزەر دەستنیشانکەن کە ئەیبن بۆ لای پارێزەرەکەی تر ئەمە ئەبێ خوان بۆ ئامادە بکەن. ئەمە ئەم PIQ ینی case ەکەیانە، ینی بۆچی ینی ئیفادیان لێوەرەگرێ محامیەکە بۆچی هاتوون و کێشان چی و بۆچی ناتوانن وڵاتی تر. داوا لە هەموو بەڕێزێکەکەم کە یەتە ئێرە بە دوای پارێزەرێکی باشا بگەڕێن، بە دوای کەسانی شارەزا بگەڕێنەوەکو خەڵکانێک یاخود خەڵکانێکن بە ناوی وەرگێڕ و متەرجم و پارەیەکی زۆر لە خەڵک وەرەگرن، بەداخەوە پارەیان لێوەرەگرن case یان بۆ دانێن و نازانم چی ئەمانە. داواتان لێکەم بە دوای کەسی شارەزا بگەڕێن، خەڵکی بەڕێزمان زۆرە لێرە، خەڵکی شارەزامان زۆرە، ڕێنمایی وەرگرن پێشەوەی کە خەڵک محامی دیاری بکەن. بەڵێ پێشەوەی تۆ مەفروزە لەسەر ئەوەی کە ئەچیتە لای هەر محامیەک لای هەر کەسێک. پێویستە ئەم شتانی کە ئیمزایەکەی پێویستە بیخوێنیتەوە بۆ بکرێ بە کوردی بزانانی چی ئیمزاکەی نەوەکو ئیمزاکەت پێ بکەن و ئیتر دوای ئیهمال دەکەن جوابی تەلەفۆنیشتن نایەنەوە. دوای ئەوەی کە جوابی پەنابەری داوای مافی پەنابەریت کرد ئیتر خۆت ئامادەکەی بۆ مقابلە بۆ interview خۆمان پێڵین لێرە بۆ چاوپێکەوتن لەگەڵ Home Office ە ئیتر ئەو ڕۆژە کات و شوێنێکت بۆ دیارەکەن پێش ئەوەش پێویستە نامەت بۆ ئەنێدرێ بۆ خۆت دێتە ماڵەوە بۆ محامیەکەش دەنێدرێ و پێویستە محامیەکە لە پێش ئەو کاتەش بانگت کاتەوە ڕێنماییت بکە شێوازی مقابلەکە چۆنە شەر نییە هەموو محامی بزانێت ئەو پرسیارانە کە Home Office لێ دەکات چۆنە و چۆن نییە بەڵام بەرچاوڕوون یەک دەداتێک لەسەر case ەکە چۆنە و چۆن جوابیت و خۆ ئامادەکردنێک ئیتر دوای ئەوە کە ئەچیتە مقابلەکەوە دوای ئەمیش بە شانسە بەڕاستی هەیە بە دو هەفتە جوابی بێدەنەوە ئیشەڵا هەموو کەس بەخت یاوەری بێ و زوو جوابی بنەوە جوابێکی positive بنەوە جواب وەرگرە کە جوابیان نایتەوە ئیشەڵا جوابێکی positive بۆ ئەوە ئیتر تاوتۆ ئیشەکان لەوێ کۆتایی پێدێت و ئەو document ەکانت بێتەوە ئەوراقەکانت بێتەوە و کارتی biometric ەکەت بێتەوە کە پێڵێن BRP و هەمە لە هەمان کاتیشا National Insurance number یشت پێ ئەدرێ ئیتر تۆ ئازادی لەم وڵاتە ئەتوانی ئیشکەی ئەتوانی ڕقم حسابی بکەیتەوە ئەتوانی بخوێنی ئەتوانی ئیشکەی ئەتوانی داوای دەفتەری سەفەرکەی travel document سەفەرکەی بۆ ئەم لاولا بەس بۆ وڵاتەکەی خۆت ناتوانانی سەفەرکەی گەر جوابی سیاسی وەرگری. ئەگەر خوا نەخواستە ئیشەڵا ئەمە کەس وەری ناگری ئەگەر ڕەفزیشی وەرگرت ماوەی 14 ڕۆژت لەبەر دەستایە کە تانە لە حکومت بی بڵێ من بەو بڕیارە ڕازی نیم تانە لە حکومت دەیدۆ چیتە ئەو کاتە چیتە دادگا پارێزەرەکەت خاڵەکانی Home Office ە خوێنێت ئەو خاڵانەی کە ڕەفز وەرگتووە لەسەری بزانی بۆچی ڕەفز وەرگتووە ئایا غەدر لێکراوە غەدر لێ نەکراوە ئەبێ پارێزەرەکەت بانگی کاتەوە بۆ ئەوێ خاڵەکانە بۆشی کاتەوە تۆ لەسەر ئەمە ئەومە ڕەفز وەرگتووە ئیتر لە ماوەی ئەو 14 ڕۆژە appeal ەکە دەبێت تەقدیم بە محکەمە بکرێ ئیتر دوای ئەوە کە چوو بۆ محکەمە Home Office ئاگادار کرێتەوە تەمان کە تۆ ئەم کەسە appeal ی کردوێتەوە بەم بڕیارە ڕازی نییە بەم بڕیارە ڕازی نییە ئیتر حاڵەتی وا هەیە پێش ئەوەی کە محکەمە بکرێ Home Office لە بڕیارەکەی خۆی پەشیمانە بێتەوە ئەگەر محامێکی باش هەبێ و case ەکەت بە قوت بێت و مەسەلەن argument ێکی باشت بۆ بکە محامێکە جاری وایە Home Office پەشیمانە پەشیمانە بێتەوە ئەڵێ داوای لێبوردن ئەکەم من لەو بڕیاری خۆم پەشیمانە دەوە جواب بدەین بۆ بۆ کەسە بەڵام ئەگەر چوی بۆ محکەمەی تر ڕۆژێکت بۆ داندرێ پارێزەرەکەت بارستت بۆ ئەگرێ بارستە یاخود هەر خۆی یە دەو کەسانی کە مافی ئەویان هەیە بێن لە محکەمە پارێزگاری لە نەفەرەکان بکەن ئەچن لەوێ دانیشی تویتر تۆ ئەو کاتە جواب لە بەردەستی Home Office ا نامێنێ بەدەست ئەو حاکمی ئەو ڕۆژە جواب بباتیان نە ئەگەر ئیتر گوێ لە argument ی هەردوو لاگرێ هەم لە barrister ی یاخود لە محامی کەسەکە یاخود گوێ لە نوێنەری Home Office یش دەگرێ هەردوویان هەردوو هەردوو لا گەڵاڵە ئەکرێت و ئیتر ئەو کاتە حاکم ئەگەر حاکمێکی باش بێت وەگەر قەنەعەت محامەکەت argument ێکی وای بۆ کردوێتی باوەڕ بە قەزیەکە بکات لەو کاتەی تر لە ماوەی چەند هەفتەیە کات جواب دەدرێتەوە. دەستەکان خۆش بێ. زۆر سپاس نا بە عەکسەوە خۆشحاڵ بم هیوادارم سوودتان لێ بینی. تەوەری دووەمی سیمینارەکەمان ئەچینە لای بەڕێز و شارەزا و پارێزەر لە بواری تاوان و مشکلاتی کە لەم بەڕاستی زۆر زۆر هەیە ڕوو ئەدات لەلایەن کەسانی ناشارەزا دێنە وڵاتەکە بە هۆکاری نەبوونی شارەزایی لە قانون و لەو مشکلاتانی کە تووشیانە بەدیان لە داهاتوودا بۆیان ڕوو ئەدات بە هۆکاری نەشارەزاییانەوە کاک بەڕێز نزار هەورامی ئەگەر بتانی جەنابیشت ڕوونکردنەوەیەک یان بەرچاوێک بدەی لە لەو بوارەوە سپاس دەکەین. دڵنیایەوە پێشەکی سڵاو و ڕێزی بێپایانم بە خێراتنی هەموو لایەکتانەکەم بۆ ئەم سیمینارە و سپاسی ڕێکخراوی ڕۆشنبیرانی بەریتانیاکەم کە ئەم هەلەیان بۆ ڕێکخستین کە لە پێشەوە لە مێوارەیە بتوانین کەم تا زۆر سوودێک بۆ یەکتری بگەێنین و شارەزاییەک پیا بکەین. هەڵبەتە من وەکو خۆم سەرەتای کاری ڕێکخراوەییم لە. UK Show Start Academy یەوە دەست پێ کرد کە ڕێکخراوێکی بەریتانیا و لێپرسراوی پەیوەندیەکان و لێپرسراوی لاوانیانم کە ئەوانەی تووشی تاوان بوون و یەنەوە لای ئێمە کە بەرنامە و پرۆگرامیان بۆ دانێین بیان هێنینەوە سەر ڕێگایەک و هەروەها لە کۆمەڵی کوردی بەریتانیا و لە ناوەندی ڕەوەندی کوردی و کە ئەو خزمەتانم درێژە پێگەیانەوە بۆ ناو تەواوی ئەو تاک و کەسانەی کوردایەتی کە ئێمەیان پێویستە. سەرەتا بۆ تاوان ئەگەر بچمە ناو بابەتی تاوانەوە ئەبێ ئەوە بزانین کە لەم وڵاتەیە لە چ تەمەنێکەوە تۆ لێپرسراوی بۆ لێپرسینەوە لە ڕووی یاساییەوە کە لە تەمەنی دە ساڵیەوە دەست پێکات هەموو کەسێک لە تەمەنێکی دە ساڵیەوە ئەگەر تاوانێ بکەی تۆ ڕووبەڕووی دادگا و لێپرسینەوە و سزا ئەبیتەوە و هەروەها تاوان لەم وڵاتەیە ئەکرێ بە سێ بەشی سەرەکیەوە داوای لێبوردنەکەم ئەگەر مستەڵەحێکی ئینگلیزیم بەکارێ نا مەبەستمەوە نیە ئینگلیزیەکەی من باشتر بێ بۆ ئەوەی بزانی وای پێ ئەڵێن و لە شوێنێکی شابینی و کە بزانی کە ئەوەی پێڵێن سێ جۆر تاوانمان هەیە تاوانە گەورەکانمان هەیە کە پێیان ئەڵێن indictable offences تاوانە بڵێ ناوەندیەکانمان هەن کە بەشێکن لە تاوانی گەورەی تاوانە بچکۆلەکان کە پێیان ئەڵێن triable either way offences کە ئەو تاوانانەن ئەتوانن لە یام لە magistrate court یا لە Crown Court چیتە ئەو دوو مەحکەمەیەوە و تاوانە بچکۆلەکانیشمان هەن کە پێیان ئەڵێن minor offences یا common assault ئەوانە تەسیراتێکی وایان نیە و ئەشێ هەموو کەسێک ڕۆژێ لە ڕۆژان لە ژیانیا ئەو تاوانانە ئەنجام بات. لە شتێکی تر بابەتێکی ترم چۆن تاوانبار تاوانبار ئەکرێت لێرە مەبەستم چۆن یاسا یا دەوڵەت ئەو کەسانە تاوانبار ئەکات لێرە ئەرکی سەلماندنی تاوان کە پێڵێن burden of proof لەسەر حکوومەتە و ئەو ئەرکەش ئەبێ هیچ گومانێکی تیا نەبێ کە ئەو کەسە ئەو تاوانەی کردووە کە پێڵێن beyond reasonable doubt ئەبێ هیچ گومانێکی تیا نەبێ کە ئەو کەسە ئەو تاوانەی کردووە بە بەڵگەوە ئینجا سزاکەی خۆی وەرگرێ ئیتر ئایا سجنە بە گوێرەی ئەو تاوانانەی کە بۆمان دانراوە و بە گوێرەی ئەو مادانەی کە تەسیری ئەکاتە سەر سزاکەی خۆی بدرێتێ. هەڵبەتە هەر یەکێک لە ئێمە کە یەینە ئەم وڵاتەوە و هەر یەکێک لە ئێمەش کە لێرە ئەژین ئەگەر بێت و تاوانێکی کاریگەریەکانی خۆی هەیە لەسەر ژیانت تۆ تاوانێک پێ ئەچیتە سجنەوە کات بە فیڕۆی کە کاتێ بە فیڕۆیا تەمەنێ بە فیڕۆڕوە لەوانەیە چەند خەونێکە هەبوو بێ لە ناو ئەو لەو مەجالاتەیە کە تۆ بێیت و بنیاتێک بۆ خۆو بنێیت بەهۆی ئەوەی تاوانێ تووشی تاوانێکە بی یا شتێک لە یاساو نەزانیوە تۆ کاتێ بە فیڕۆ بچێ بێیت و دەستت لە زۆر هەل بەڕاستی دەرچێت شتێکی زۆر ناخۆشە دوای ئەوەش کە یەیتە سەر تاوان وەکو پێم وتی کاتێ بە فیڕۆیە گەورەترین شت لەم وڵاتەیە کە کەسێکی تازەیەتە وڵاتەوە تۆ جواب وەرگری هەموو ئەو تاوانانەی کە باسم کرد کەم تا زۆر بە تایبەتی تاوانە گەورەکان لەگەڵ تاوانە مامناوەندیەکانە تەسیری هەیە بۆ سەر وەرگرت تۆ جواب وەرگری یا تەنانەت جوابێ هەبێ تازەی کەنەوە یا بەڕاستی من بینیومە خەڵک جوابی دایمیشی هەبووە لەسەرەوەی تاوانێکی کردووە لە سجنا ئێستا لە ناو deportation station ەکانە بیان نێرنەوە یعنی تۆ وەرە محامی پیاکە و یەکێ بۆ پاڕێتەوە و جاری وایە هەر فریاش ناکەوی کاتیەوە نایانێ خۆیان تاوان خۆیان ئەڵێن ئەڵێ ئێمە تاوانبارمان زۆرە نامانەوێت تاوانباری تر بێتە لامان ئەمە حەقیقەتە لە ناو مەوزوعەکەیان کە باسی ئەوەم کرد سەرباری هەبوونی هەموو ئەو سزا و یاسایانەی کە دانراوە بۆ تاوانباران هەر وڵاتە، هەر سیستمێک، هەر شوێنێک بە شێوازێک عقوبەیەکی داناوە بۆ تاوانبار. سەرباری هەموو ئەو عقوبانەش تۆ هەستەکەی تاوان لە ناو نابرێ. بۆچی تاوان لە ناو نابرێ؟ ئەتوانین ئێمە تاوان کەم کەینەوە لە شوێنێکا بۆ نمونە لە شوێنێکا تاوانێک تاوان زۆرە هەر بۆ نمونە مەنتیقەیەک ئەگەر بێت و ئەو مەنتیقەیە ئیشی کەمی تیابێ مەنتیقەکە ئیهتیمامی پێ نەدرابێ وەرە کۆمەڵێ جوانکاری تیا بکە تاوان کەمەکەیتەوە بەس لە ناوی نابێ بۆچی لە ناو ناچێت لە بەرەوەی پەیوەندی ڕاستەوخۆی بە مێشک و باری و دەرونی مرۆڤەکانەوە هەیە کە ئەمە هۆکارێکی سەرەکیە کەوا لە مرۆڤێک بکە تاوانێک بکە من خۆم بینیومە چی وا لە چی وا ئەکا لە دکتۆرێک کە پەنا بەرێتە بەرەوەی نەخۆشەکانی خۆی بکوژێ ئەم شتانەمان بینیوە چی وا لە مامۆستایەکەکە دەستدرێژیەک یا دەستێکەڵبوونێکی سێکسی لەگەڵ تەلەبەیە دەست پێ بکە یا چی وا لە سیستەرێکەکە لە خەسەخانە وت بینیومان کە. چەند مناڵێکی کوشت. ئەمانە هەمووی کێشە و گرێی دەروونیە. بۆیە هەچ کەسێک ئەگەر کێشەیەکی دەروونی و هەبوو بەڕاستی کات بە فیڕۆمەیە. خودی خۆم لەو بوارەیە لە چەندین سیمیناری ترا وتومە هیچ کاتێک شەرم نییە تۆ تەلەفۆنێک بۆ من بکەی لەبەرەوەی پەیوەندیم هەیە لەگەڵ ڕێکخراوەکانی ترا چ ژنی چ پیاوی چ گەنجی چ کوڕی ئەدەینە دەست کەسانی شارەزا کە کۆرسێ بۆ دانێن کە هەتا وەکو شتێک ڕووی نەیاوە تۆ بیتەوە ژیانی ئاسایی خۆ بیتەوە ژیانێک کە هەوڵێ بۆ یاوە کە بەڕاستی من بینی و من زۆربەی کێشەکان کێشە دەرونیەکانن ئەگەر بیتە سەر ئەوەش تۆ بڵێ بەعزە جارێ ئەمەی کە ڕوو ئەیا کەسێک کە تاوانێک ئەکا محامیەک یا ئەچێتە لای یەکێک پێ ئەڵێ دیفاعێکم بۆ بکە کە من نەخۆشی دەروونیم هەیە ڕاستە لە یاسای تاوانە یەکێ لە دیفاعەکان کە ئەیکەین پێڵێن insanity ئەو کەسانەی کە با بڵین کێشەی دەروونیان هەیە بەڵام هەتا ئێستا لە سا 29 ئەو کەیسانەی کە ئەچن دیفاعیان لەکەن تۆ ئەوان بەس من بڵێم وڵا client ەکەم کێشەی دەروونی هەیە ئەوە بەس نییە ئەوانیش لێ کۆڵنەوە ئایا ئەم کێشە دەروونیە ڕاستە ئەچنە بنجوبناوانیەوە بەڵگە بسەلمێنن و ئەوە نابێتە سەر ئەوەی کە تۆ بڵێن ئیتر تەواو تۆ تاوانێکە کردووە بچۆرەوە ناو کۆمەڵگا بۆ کوێتە نێرن بۆ خەستەخانەی دەرونی دەرونی لەوێش هەر سجنە لەوێ ئەو خەنە ژێر کاریگەری داو و دەرمانەوە ئەم داو و دەرمانانەش تۆ ئەی خۆی کاریگەریەکی زۆریانە بێ لەسەر ژیانێ کە کاریگەریەکی زۆریان لەسەر ژیانێ هەبوو دوایی لە دەرمانەکان دابڕای دیسان کۆمەڵێک کێشەی ترێ بۆ دروست دەبێت. بەڵێ. هەر وەکو هەموو جارێک لە هەموو سیمینارەکانما من هەموو جارێک کورتکراوەی باسەکانم لە چەند خاڵێکا بۆ ئێوەی ئازیز ڕوونەکەمەوە. ئێمە هەموومان یەک مێشکمانێ. بۆچوون و بیرکردنەوە و مانای ئەو ئەو مانایەی کە ئەیبەخشین بە کەسەکان، بە شتەکان، بە ڕووداوەکان، ئەوە کاریگەری لەسەر دەروونمان، لەسەر مێشکمان دروست ئەکا. ئینجا تۆ پێش هەموو کەسێ باشترین و پیرۆزترین مانا بە خۆو ببەخشە پێش ئەوەی بیبەخشی بە کەسانی تر. زۆر ڕاستە. خۆو لە پێش خە. هەموو جارێ بیر لەوە بکەرەوە کەسمان حکوم نەدراوین لەم ژیانە تۆ ئازادی ئەگەر ڕێگایە گەزانی داخراوە بۆ تۆ ئیش ناکە ئازادی ڕێگایەکی تر بگرە بەر هەتاوەکو ئەگەی بە ئامانجێک هیچ شتێک ئاسان نییە لەم ژیانەیە خۆ خاوەنی مێشکی خۆ بە کە خۆ خاوەنی مێشکی خۆ بووی خۆت توانی کۆنتترۆڵی بکەیت نەک یەکێکی تر بێ کۆنتترۆڵی بک بۆ تۆ و بەکاری بێنن بۆ قازانجی خۆیان و بۆ زەرەری خۆت بۆیە هەمیشە ئاگاو لە مێشکی خۆو بێ. ئەبێت ئەوە بزانین کە هەر یەکە لە ئێمە لە ژیانمانا لەو کاتەوە کە لە دایک ئەبین تا ئەو کاتەی کە فامەکەینەوە لەو دەقەیەوە فاممان کردەوە و بووینە کەسێک کە لێپرسراوێتی ژیانی خۆمان وەرگرین ئەبێ ئەوە بزانین ئەبێ بزانیت فێری شەڕ بیت لەگەڵ ئەو شتانە و لەگەڵ ئەو کەسانەیە کە بەرەنگارێ ئەبنەوە بۆ تێکدانی یا مێشک یا دەروونی و من هەرگیز لەگەڵ ئەوەیا نیم یەکێ پێم بڵێ تۆ لەویا بوەستە وەڵا بزانە بەرگەی خەم و خەفەت ئەگری بزانە بەرگەی تانە و تەشەری کەسێک ئەگری بزانە بەرگەی ئەمە ئەگری بزانە بەرگەی و نەخێر فێر بە شەڕی لەگەڵا بکە کە شەڕێ لەگەڵا کرد لەگەڵ ئەو شتانەیە سەلامەتی خۆ سەلامەتی مێشکی خۆ سەلامەتی دەروونێ ئەسەلمێنێ نەک من بوەستم بەرگەی هەموو شتێ بگرم من قەناعەتم بەوە نییە ئەبێ فێر بیت زۆر سەیرە لە لای ئێمە هەمومان هەمیشە لە خەمی تازەکردنەوەی شتێکی بادیین لە خەمی تازەکردنەوەی ناوماڵین لە خەمی تازەکردنەوەی جلوبەرگەکان لە خەمی تازەکردنەوەی سیارەیەکان لە خەمی update کردنی مۆبایلەکانمانای ئەزانم دڵخۆشیەکمان پێ بەخشێ منیش وا ئەوەی کە ئێمە ئیهمالمان کردووە update و تازەکردنەوەی مێشکمان خۆمانە تێگەی جارێکیش با هەمیشە بیرکەینەوە لە update و چارەسەرکردنی مێشکی خۆمانە لەبەر ئەوەی بەو مێشکەوە کە تۆ کۆمەڵێک کێشە و بۆ خۆ دروست کردووە بەو مێشکە و بەو هەستەوە کەوتویتەتە ناو کۆمەڵێک کێشەوە کە بۆتە هۆی ئەوەی یا بچیتە سجنەوە یا کارگرانیەک بۆ ژیانێ دروستکە بڕواو هەبێ بە هەمان مێشکەوە بە هەمان هەڵسوچوونەوە هەڵسوکەوتەوە ناتوانانی کێشەکانی حەلکەی بێتەوە ناو دنیایەکی تازە ئەمە حەقیقەتە من هیچ شتێکی ترم نییە سوپاستانەکەم بۆ ئامادەبوونتان هەچ پرسیارێکتان هەیە بە دڵخۆشیەوە وەڵامتانەینەوە. زۆر سپاستان ئەکەم دووبارە بۆ ئامادەکردنی ئەم سیمینارە. هەنێک پرسیار بەدەستمان گەیشتووە کە لەلایەن ئامادەبووانەوە دەیانەوێ بەرچاوڕوونییەک و چەند زانیاریکی تەواوتیان لا دەست بکەوێ. جا من پرسیارەکان پێم وابێت لە بارەی هەردوو بابەتەکەوەیە، بەڵام یەکێک لە پرسیارەکانمان ئەڵێ چ جیاوازیەک هەیە لە بەینی جوابدان یاخود ئیقامات کە Home Office بداتێ یاخود محکەمە بداتێ؟ هیچ جیاوازیەک نییە لە ئیقامە ئیگای Home Office بداتیان محکەمە بداتێ هەردووکی یەک جوابە بەڵام دوو جواب هەیە جوابێکان ببوورە وەکو کاک نزار وتی کە وشەی ئینگلیزی بەکارێنین مەبەستمان ئەوە نییە کە کوردیەکەمان بیرچۆتوانەمانەیە خۆم بەڵام ئیتر لێرە خەڵک بەوە ناسراوە هەموو کوردانی ئێرە شەر و دینانە بەکارێت لای خۆمان بە کوردی پێڵێن جوابی سیاسی کە refugee state ە ئەمە جوابی سیاسی پێڵێن لەسەر جوابەکەی نووسراوە refugee وەکو تۆ باوەڕت پێکراوە کە تۆ ژیان لە مەترسیا و ناتوانانی بگەڕێیتەوە وڵاتەکەی خۆت ئیتر چ Home Office بداتێ چ محکەمە لەوەی جاری وە هەیە Home Office غەدت لەیەکە وەکو پێویست گوێ لە هۆکارەکان ناگرێت کە تۆ داوات کردووە ئیتر کە چۆ محکەمە و حاکم باوەڕت پێکاڵێ نەخێر جەنابی Home Office ئەم کوڕە کە بڕات و وڵاتەکەی خۆی ژیانی لە مەترسیایە هەنێک حاڵەت هەیە ئەو مافی پەنابەرێکە شمولت ناکە مافی refugee بەڵام ئەڵێن تۆ بەڵێ ئەگە بڕۆیتە وڵاتەکەی خۆت لەوانەیە مەترسی لەسەر ژیانت دروست بێ بەڵام ئەو بەندەکانی کە ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان داینەوە ساڵی 50 ئەمانە ناتگرێتەوە جوابێک تر تێنە پێڵن جوابی humanitarian protection واتە بە کوردی خۆیان پێڵن جوابی ئینسانی جوابی ئینسانی دوو جۆر جوابێ جوابێکیان هەیە هەر پێ ساڵیە وەکو جوابی سیاسەکە هەر پێ ساڵیە بەڵام فەرقەکەی ئەوەیە کە ئەم جوابە ئینسانیەکە لەوانەیە لە هەندێک حاڵەتە کە تۆ داوای دەفتەری سەفەرەکەی travel document داوات لێ یەکەن کە تۆ بچی بۆ سەفارەتی وڵاتەکەی خۆت یاخود قونسوڵێتی ئەو وڵاتی کە لێوەی هاتووی داوا بکەی دەفتەرت بنێت پاسپۆرت بنێت پاسپۆرتی وڵاتەکەی خۆت سەفەری پێ بکەی ئەگەر نەیاندایتێ ئەو کاتە ئەتوانی داوای travel document پێ بکەی بەڵام ئیتر ئەویش ڕێگە چارەی خۆی هەیە ئەتوانێت لە ڕێگەی پارێزەرەوە داوا بکەیت و ئەشت دەنێ تا ئێستا بڕوا ناکەم لەوانەیە لە سەتایەکێک کەس ڕەفزی وەرنەگرتبێ یان جوابی جوابێکی تر ئینسانی هەیە جوابی دو ساڵ و نیویە ئەم جوابە بە زۆری بۆ ئەو کەسانەیە کەوا لەسەر خێزان جواب وەرەگرن ئەوەی کە مەسەن باوەڕیان بە کەیسەکەیان نەکراوە لەسەر کەیسی family یاخود ژیانێکی تایبەتیان دروست کردێرە مناڵیان هەیە یاخود لەگەڵ کەسێکی بەریتانی یاخود کەسێکی ئەوروپی کە مافی دائمی هەیە لێرە لەم وڵاتە هاوسەرگیریان دروست کردووە ئەم ئەم جوابیانە درێت ئەم جوابەش بۆ ئەبێت تۆ بیسەلمێنی کە تۆ لەگەڵ ئەو ئافرەتەیەگە مناڵم نەبێ بەڵێ دوو ساڵ بە بەردەوامی لەگەڵ یا ژاوی و زۆر ڕاست proof تان هەبێ ینی بەڵگەتان هەبێت کە تۆ لەگەڵ ئەو ئافرەتە ژیاوی یاخود دوو ساڵیش نەبووە بێ مناڵت هەبێ مناڵ بەڵگەیە بۆ خۆی کە تۆ لەگەڵ ئەو کەسە ئەمە جوابی دوو ساڵ و نیوە. زۆر سپاس. پرسیارێکی ترمان کە هاتووە ئەڵێت دانی proof evidence بەڵگە کە کوردێکی بەڵگەیە لە کاتی interview گەورە بێت یان لە کاتی محکمەیە تەسیری هەیە لەسەر کەیسەکان یان تەسیری هەیە لەسەر یەکلایی بوونەوە بە جواب وەرگتن یاخود بە ڕەفز وەرگتن بە دڵنیاییەوە پێدانی بەڵگە تەسیری ئەبێت تاوان کە تۆ ئەچیتە interview کە باسی کێشەکەی خۆ دەکەی ئەگەر بەڵگەت هەبێ کەیسەکەت باشترەکە و زیاتر جێگەی متمانە و باوەڕی ئەو مۆزەفەیە کە چاوپێکەوتن لەگەڵاکە بەڵام ئەبێ پێشتر لەگەڵ پارێزەرەکانتان ڕاوێژ بکەن بزانن ئەو بەڵگەیە چ تەسیرێکی هەیە بەڵگەکە ڕاستە. باشە خراپە تەئسیر ئەکاتە سەر یان نا نەوەکو جار هەنێک جار هەنێ بەڵگە هەیە بە خراپە بەسەر تاشکێشە بەداخەوە بەڵێ. ئیتر باشتر وایە لەگەڵ پارێزەرەکانتان ڕاوێژ بکەن پیشانی پارێزەرەکانتی بن ئەگەر باش بوو ئەبێ بیکەن بە زمانی ئینگلیزی ئەو کاتە بینێرن بێژە لایەن لەبەرئەوەی هەنێ جار پارێزەرەکانتان بەڵێ. کە لە کاتی مقابلەیە بەڵگەکان پێشکەش ناکەی بەڵێ. کە ئەچیتە مەحکەمە ئەڵێ باشە ئەی بۆچی لە کاتی مقابلەکە پێشکەشت نەکردووە بەڵێ. ئیتر باشتر وایە پێشتر ڕاوێژ بە پارێزەرەکانیان بکەن ئەگەر بەڵگەیەکی باش بێت و بزانێت سوودی لێ بینی و کەیسەکەت بە قووە دەکا باشتر وایە لەگەڵ پارێزەرەکان ڕاوێژ بکات. دەستەکان خۆش بێت سوپاس دووبارە. پێم وابێ ئەگەر بتوانیت لەبارەی جیاوازی بینی کارتی ARC یا BRP کارت بۆمان ڕوون بکەیتەوە ئایا جیاوازی هەیە؟ هەڵبەتە کاک محسین زیاتر ئەوینی لای بەس ئەوەی من بینی بێتم ARC کارت بەڵێ کارتێکە بۆ register کردنی هەموو ئەو پەنابەرانەی کە یەنە ئەم وڵاتەوە بەڵێ لە سەرەتاوە هەموو detail ەکانی تۆ لەو کارتەیە ناو موالید بەڵێ خەڵکی چ وڵاتێکی لەو کارتەیە register ەکەن هەنێک بۆی هەیە لەسەری نووسراوە بۆ نییە ئیشکەی بۆ نییە هیچ زۆر ڕاستە سەرچاوەیەکی یارمەتی لە هیچ شوێنێکەوە وەرگری بەڵێ بەڵام دوای شەش مانگەگەر هەڵە نەبووم کاک محسین ئەتوانی داوای کارتی عمل بکەیت بەڵام BRP ەکە هیچ جوابەکەیە زیاتر بەڵێ کە ئەویش هەر تۆماری بڵین کەسایەتی و معلوماتی تۆیە لەسەری کە جوابێ هەیە تر لەوەوە داوای travel document ەکە ئەچیتە قۆناغەکانی تری داواکردیەوە. ئیزافەیەک بۆ قسەکانی کاک نزار زۆر سپاس. ARC کارد یان ARC کارد application registration card ی پێ ئەڵێن بەڵێ. یعنی ARC ئەوە بۆ هەموو کەسێک ئەکرێ کە هەر دێتە ئەم وڵاتەوە داوای مافی پەنابەریەکە ئەم هەموو ئەخرێتە database ەوە هەموو معلوماتی ئەو کەسە لەو database ە تۆمارەکرێ و کارتی پێدێ مەسەلەن خەڵکی کوێ موالیدی چەنە کەی هاتووە بۆ ئێرە بۆی هەیە ئیشکا بۆی نیە ئیشکا ئیتر ئەمە بۆکو بەڵگەیەکیشە کە لە شوێنێکا مەسەلەن پۆلیس ڕادەگرێ تاوانێک ئەنجام دەدرێت پۆلیس داوای شتێک لێکا بێت تۆ بەڵگەیەکت پێ بێ لەبەر ئەوەی زۆربەی کە کەس دێت بۆ ئێرە لەم وڵاتەکەی خۆیەوە هیچ شتێکی پێ نییە نە پاسپۆرتی پێ نە هەوی پێ بۆ ئەوەیە ئیتر ببورە کاک نزار دوای ساڵێک کە ئەو لەو لێرە بووی لەم وڵاتە بووی کە هیچ جوابێکت وەرنەگرت نە ڕەفزت وەرگرت و نە جوابیان نایتەوە نە مقابلە شتر نەکردبوو ئەتوانی دوای دوانزە مانگ داوای کارتی ئیش بکەی هەر عینەن ARC کارتی پێڵێن هەر ARC کارت دەدەنەوە بەس لە جیاتی ئەوەی کە لێی بنووسرێ بۆ دنی ئیشکەم کە ئەم جارێت لێ نووسرێ توانی ئیش بکەی بەتوانی بۆ ئیش بەکاری بێنن مەسەلەی BRP ەکەوە پێڵێن biometric resident permit card ئەو بۆ کەسانێک کە لە دوای جواب وەرگری و کارتە بۆیەتەوە بەڵێ چونکە هەردووکیان دوو ڕەنگی بەڵێ دوو ڕەنگی بەس نووسینەکەی هەمان شتیان هەیە بەڵێ بۆیە ئەم کارتانە کێنەوە بە کۆمپانیایەکی پۆستایانەوە بەداخەوە مشکلێ هەیە بەڵێ ئیتر زۆربەی کەس یاخود خۆت لە ماڵەوە نی یاخود بۆ دەچێ بۆ ئوتێلەکە خۆت لە ماڵەوە نی ئیمێڵێکت بۆ یەت زۆر ڕاستە مەسەلەن جاری وا هەیە ئەڵێ BRP کارتەکەت بەڵێ ئەم هەڵەیە لە کۆمپانیای پۆستەکەوەیە بەعزێ جار خەڵک پەیوەندیەکە ئەڵێ من interview م نەکردووە interview شم نەکردووە زۆر ڕاستە ئەو مام جواب وەرگرتووە و ئیتر ئەمە جواب نییە بەبێ مقابلە زۆر زەحمەتە یعنی لە سەدا بڵێم لە هەزار کەسیش یەکێک جواب وەرناگرێ زۆر ڕاستە ئیتر لەوانەیە هەر هەڵەیەکی ئەو کۆمپانیای تەکنیکی بە پۆستەیە زۆر ڕاستە جواب وەرنەگری با ئەو BRP ەکە نایەنە دەستەکانت خۆش بکات سەر محسن خۆش بێ. دووبارە ڕۆکەمەوە جەنابتان پرسیارێکی ترمان کە ئەوەیە ئەڵێ ئایا حکومی سجن لە چەندێک بۆ چەندێک تەسیرەکاتە جوابی گەنجەکانمان؟ خۆی وەک لە سەرەتاوە باسم کرد جۆرەکانی تاوانم باس کرد تاوانە گەورەکان کە تاوانێکی گەورە ئەکەی لە قەتڵەوە خۆیە بینێتەوە لە تاوانی بڵین تاوانە سێکسیەکانە خۆیە بینێتەوە ئەو تاوانانە من دڵنیاتەکەم بۆ حکم بدرێی حکومەکەی ساڵێک و دوان نییە تەسیرێکی باشیشی ئەبێتە سەری ئەگەر جنسیەشی ئەگەر هەتا جنسیەشت هەبێت بەداخەوە تاوانە ناوەندیەکان triable either way offence ەکان ئەوانیش بە هەمان شێوە ئەگەر لە دوو ساڵەوە حکم بدرێی بەرەو سەرەوە دوو ساڵ بەرەو سەروتر هەتا چوار ساڵ پێم وابێ لە annex ی یاسای پەنابەریا هەیە چەند ساڵ تەسیرەکاتە سەر ئەوەی جواب بنێنێ چەند ساڵ جنسیەکە و دواخن بەداخەوە ئەوە تەنانەت لە بڵین لە annex ی یاسای تاوانە ئەدرێتەوە بە Home Office و بۆ پارێزەرانی بەشی پەنابەری وە کاک بەسینوان ئەوان نەزانن کەسێک بچێتە لای تەقدیمی جنسی بکە پێش هەموو شتێ بێ کارەکتەری ئەو کەسە پیشان بات بەڵێ خۆ ناتوانێ تاوانێکی کرد بێ یا سجن کرا بێ نەینووسێ کاک مەسین پێ ئەڵێ تۆ ئەم تاوانەوە نە حکومە کردو جنسی وەرناگری زۆر ڕاستە وەکو ببورە داوای لێبوردنەکە بۆ کاک نزار هەر وەکو جا وەکو ئەم خۆی ئاماژەی پێ تەسیراتێکی زۆر زۆری هەیە لەبەر ئەوە داواتان لێ یەکەم هیچ کەسێک ئیشەڵا. بە تایبەتی کورد کورد هەمووی خەڵکی باشە و کوڕی باشە لەوانێ چەند کەسێک هەبێ بە هۆکاری تایبەت هەبێ تاوانێک ئەنجام بدا بەڵام داواتان لێکەین تاوان ئەنجام مەدەن ئەو کەسەی 4 ساڵ زیاتر سجن بکرێ بە حیاتی جواب وەرناگرێ لەم وڵاتە یاخود هەیە جوابیشی وەرگرتووە لیان سندوێتەوە ئێمە چەند کەسێکمان لایە جوابی indefinite یان هەبوو لەم وڵاتە بەڵام ئیتر بە هۆکارێ بە هەر هۆکارێکەوە بێ تاوانیان ئەنجام داوە ئیتر بابەتی دەرمان و ئەم شتانە بێ بابەتی ئافرەت بێ ئەم شتانیان لەسەر ئیسپات بووە ئێستا جوابەکان لێ سەنوتەوە و Home Office نە جوابی ئیمێڵمانایەتەوە نە جوابی نامەژایەتەوە ئیتر وات لێکەن بێزار دەکەن بەڕاستی جا داواتان لێکەن هیچ تاوانی ئەنجام نەدەن ئیشەڵا ئەنجامیشی نادەن. بەداخەوە دەستەکان خۆش بێ و پێم وابێ پرسیارەکانی تر لە لای ئامادەبووان هەیە بەڵام یەک پرسیار ماوە لێرە کە ئەنجام بدین دوای چینە بەشی سێمی پرسیارەکەی ترمان کە وتیان ئایا ڕسمگرتن یان ڤیدۆکردن لە کاتی خۆپیشاندانەکانە چەندێک تەسیری هەیە لەسەر جوابەکانیان و ڕسمێک تەسیری هەیە یاخود 50 ڕسم بۆ نمونە ئەگەر پێویستکە مەسەلە ڕسمێک و دەڕسم نییە مەسەلە ئەوەیە ئایا تۆ بوونی تۆ لەو خۆپشاندانەیە چەندێک تەسیرت لەسەر خەڵکەیە چەندێک دەنگی خۆت ئەگەینی ئێستا زۆربەی ئەوانەی کە ڕەفز وەرەگرن لەسەر ئەم شتانە ئەڵێ تۆ کەسێکی بە ئینگلیزی پێڵێن low profile یعنی کەسێکی نەناسراوی تۆ ئەتوانی فەیسبوکێکە و ڕەشکەیتەوە بڕۆیتەوە ئازادی ئەگەر بێت و مەسەن مەسەن ڕئیسی حیزبێک بی بۆ نمونە ناسراوی لە ناو کوردستانە ئەمە تاسیری خۆی هەیە ئەگەر بێت و مەسەن کەسێک ببێ ڕێکخەری خۆپیشاندانەکان بێ فەرقی هەیە لەگەڵ کەسێک کە هەر بچێ ڕسمێک بگرێ و بینێرێ زۆر ڕاستە چونکە زۆر ئەوانەی کە مەسەلەن ڕێکخەری خۆپیشاندانەکانن ئەوانەی کەوا قسە زیاترەکەن لەوێ ئەوانەی کەوا چالاکیان زیاترە لەوێ ئەوانەی بەشدارەکانیان زۆر ئەوانەی کە قسەکانیان share ەکرێ لە ناو social media لە ڕاگەیاندنەکانە بڵاوکرێتەوە تەسیری زیاترە. زۆر باشە دەستەکانت خۆش بێ سپاس. وەڵا من چەند پرسیارێکم هەیە گەر ئاسایی بێ بە کوردی لای خۆت ئیزافەی کەی. بەسەرچاو. یەک بۆوانەی کە هاتوون و جوابیان نییە باشە بەڵام لێرە ئافرەتێک لەگەڵ ئافرەتێکان کە جوابی هەیە ئایا ئەمە ئەبێتە هۆی وەرگرتنی جواب؟ بەڵێ. نمونە خاڵی دووەم داوەتی مناڵ خێزان کەسێ لێرەیە چێتەوە بۆ کوردستان لەبەرەی ناوەکەی گۆڕانکاری تیایە لەبەرەی ناوەکەی نۆعێکە موالیدەکەی نۆعێکە ئایا کۆمەڵێک کەس لەوێ کەشف بوون یاخود ناویان ئاشکرا بووە کە ئەم کەسانە ئەو کەسە نین کە پێشتر ڕاست apply یان کردووە بۆ ئەو شتانەی کە خۆیان ئایا ئەمە دیسانەوە کۆمەڵێک کەسمان هەیە لێرە ئایا گەر تەقدیمی کەنەوە بۆ مناڵ بۆ مناڵەکانیان ئایا هەر کێشەکانیان هەر هەمان تووشی هەمان کێشە ئەبنەوە ڕوونە؟ یعنی مەبەستی ئەوانەی کە جوازەکانی hold کرا مەبەست ئەوانەیە ئەوانەی کە جوازەکانی hold کراوە هەیە مەسەلەن دیسان تەقدیم بکەنەوە بۆیان خەڵک هەیە وەکو ئەوانە بەڵام هەیە بەس ناوەکەی گۆڕیوە هەیە بەس ینی موالیدەکەی گۆڕیوە بەڵێ بەڵێ پرسیارێکی کەم هەیە پەنابەر هەیە interview نەکراوە بەس تەنها لە interview یەکەما وتوێتی من عێراقی بەڵێ لە interview دووەما ئەڵێ ئێرانی بەڵێ ڕوونە بەڵێ مەبەستەوەی گۆڕانکاری لە country ەکانە لە وڵاتەکانەوە گۆڕانکاری گەورەیە کە گۆڕینی قسە مەبەست بەڵێ بەڵێ ئایا گۆڕینی دوای وەرگرتنی جنسیە گۆڕینی ناو چەندێ تەئسیری هەیە لەسەر ئەوەی کە جنسیەکە hold بکرێت گۆڕینی ناو زەلام هەیە لێرە حەزی کردووە ناوی عارفە حەزی کردووە ناوی خۆی بنێ ئەلەم. بەڵێ بەڵێ تا تۆ بارێک پرسیاریشم کەس هەیە تەبەن ئەم ئەم چەند پرسیارە کە من ئەیڵێم پێم وتراوە کە بە ئێوەی بگەێنم بەڵێ چوونەوە بۆ عێراق بۆ نمونە بە کەسێک وتراوە تۆ بۆت نییە بچیتەوە بۆ عێراق لەسەر travel document ەکەی نووسراوە تۆ بۆت نییە بچیتەوە بۆ عێراق بەڵام چووە لەو لاوە کە گەڕاوەتەوە پاسپۆرتەکەیان hold کردووە. بەڵێ. ئەمە چارەسەری چییە چی بکرێ بۆی باشە؟ سپاس. دەستەکانت خۆش بێ زۆر سپاس. ئەچینە سەر پرسیاری یەکەم کە بۆ ئەو کەسان مەبەستی لەوەیە ئەگەر کەسێک هاتبێتە ئەم وڵاتە جا ئەگەر جوابی هەبوو بێت عفوان جوابی نەبوو بێت یاخود ڕەفزی وەرگرتبێ یاخود interview نەکرابێ بە کۆی گشتی و کەسێک کە جواب بێ جوابە لەم وڵاتەیە ئەگەر کەسێک بناسێ قومیەتێکی تر بێ یاخود نەخێر هەر خەڵکی کورد کورد بێ و خەڵکی کوردستان لەم وڵاتەیە. جواب و جنسیەی هەبێ ئایا تەسیری هەیە بۆ جواب وەرگرتن لەگەڵ ئەو کەسەیە؟ بەڵێ بێگومان تەسیریە بێت ئیتر وەکو پێشتریش ئاماژەم پێدابەوە ئەبێ ئەم کەسە بیسەلمێنێکەوە بە جددیان ینی لەگەڵ ئەو ئافرەتایە ئەبێت دو ساڵ زیاتر پەیوەندیان هەبوو بێت یاخود بەیەکەوە ژیابن یاخود مناڵیان هەبێ بەڵام هەنێک جار بێجگە لەوەی کەەوە ئەم مافی پەناگەر بێت و مافی پەنابەرەکەشت کۆتایی پێ هات باوەڕیان پێ لەبەرەوەی هەنێک جار Home Office ئەڵێ باشە ئەم تۆ کوردی بە تایبەتی گەر ئەو کەسەی زەواجیشی لەگەڵا کرد یاخود لەگەڵ یاژێ شەر نییە خۆ هەر ئینگلیز بێت یا ئەوروپی بێت بۆی هەیە کورد بێت و بەریتانی بێت جنسی هەبێ ئەڵێ ئەم خۆت کوردی یەک زمان قساکەن ژنەکەشت کوردە و زمان و مسلمان و هەر خەڵکی یەک شوێنن ئەتوانێت ئەو بێتەوە لەگەڵ تا لەوێ بژی. ئەو یعنی ئەگەر جنسیش حتا جنسیش حتا جنسیشی هەبێ بەڵێ بەڵام ئەگەر مناڵیان هەبێ مناڵ تاسیری زۆر زۆرە یعنی لە 99 تاسیری هەیە کە لەسەر مناڵەکە جوابەکەی بنێ لەسەر لەبەرەوەی مناڵ کە لێرە لە دایکە بێ وەکو مناڵێکی بەریتانیە بە مافی ئەوەی هەیە کە لەم وڵاتە بژێنەوەکو بیبیتەوە بۆ عێراق و لەوێ لە ناو ئەم کێشە و مەشاکلیا بژی. لەسەر هەمان زانیاری مەبەستم ئەوەیە کە ئەگەر بۆ نمونە هەنێکمان هەیە کە بەداخەوە ئەویش هەر وەکو ئەوەی کە وەکو تاوانێک حسابەکرێ جاری وا هەیە کەسەکە بە هۆکاری جا بێهۆشی بێ یاخود خوماری بێ لەگەڵ کەسێکە ئەخەون یان بڵین علاقەیەکیان دروستە بێ مناڵێک دروستە بێ لەو بینەیە بەڵام ناوێت لەگەڵ ئەو کەسەیە بژیە. ئەمەیان ئەمە بابەتێکی تاو جیاوازە ئەگەر تۆ هەر ئەتوانێت لەسەر منداڵە داوای ئەبێت تۆ Home Office ئایا تۆ ئەڵێ تۆ چەندێ تەسیراتە لەسەر ژیانی ئەو مناڵە هەیە ئەگەر بێت و مناڵەکە هەر لای دایکی بێت و تۆ هیچ پەیوەندیەکت پێوە نەبێت و یعنی هیچ ڕەبتێکت بۆ مناڵەوە نەبێت و پەروەردەی نەکەیت و ڕۆژانە نەیبەیت بۆ مەکتەب و بیهێنیتەوە و ئەگەر هەر دایکەکە بە خێویکان نەوەڵا هیچ تاسیری نییە. زۆر ڕاستە دەستەکانت خۆش بێت. چینەوە لای دووەم پرسیار کە ئەڵێ ئایا ئاشکرابوونی گۆڕینی ناو یاخود شار یان ڕۆژ و تاریخی لەدایک بوون ئەمانە ڕێگەیەک هەیە بۆ حلکردنی ئەم مەسەلانە مەسەلە لە screen interview ەکەیە؟ نەخێر عەفو لە ئەو کەسانەی کە جنسیان hold کراوە جنسەکانیان. ئەمە کێشەیەکی زۆر زۆرە لە کێشەیەکی گەورەشە بەڕاستی کە چەند کەسێک بە سەدان کەس ینی بڵێ حتا بڵێن لەوانەیە بە هەزاران کەسیش تووشی ئەم کێشەیە بوون کە کاتی خۆی کە هاتوون بۆ ئێرە ناوێکیان ناوە موالیدێکیان ناوە یان ناوی شارێک تریان ناوە کاتی خۆی مەسەلەن سلێمانیە ناوی کەرکوکی یاوە هەولێرە مەخموری یاوە یاخود خەڵکی دەربەنی خانە جەلەولا و ئەم شوێنانە یاوەی تر بە گوێرەی جوغرافیای شوێنەکە بەڵێ تاسیری زۆر زۆرە ئێستا تۆ ئەو کاتە کە تۆ هاتووی داوای مافی پەنابەریت کردووە لەسەر ئەو کاتە مەسەلەن کە هاتووی سەدام حسێن لە سەر دەسەڵات بووە ئەو کەسانی کە لێوێ بوون کە هاتن بۆ ئێرە یاسایەکە بوو لەو کاتە یەکسەر جوابێکی چوار ساڵێنەدا بۆ کەسانە یان 2000 کەس کە ساڵی 2002 بوو کە لە کاڵاسەوە ئەم حکوومەتە خۆی هێنانی خۆی نیانێن بۆ ئێرە یەکسەر جوابی چوار ساڵەیانە لەبەرەوەی زۆربەشیان ئەمە تاو لە دەرەوەی هینی Home Office بوو بڵین قانونی immigration بەڵام لە تۆ لەسەر ئەساسی جوگرافیاکە لەسەر ئەساسی شوێنەکەت جوابیان ناویتێ کە ئێستا ئەڵی وەڵام من خەڵکی سلێمانیم خەڵکی کەرکک نیم بەڵێ تەسیری هەیە هەنێک کەس هەیە بۆیان چاکراوە هەنێک کەس هەیە مەسەلەن پارێزەری باشیان هەبوو یاخود ئەو کەسانی کە هاتوون بە غەڵەت ڕێنمایی کراون لە ڕێگەی قاچاخچیەوە پیان وتراوە ئەو قسانە بکەن ئەگەر محامی باشیان هەبێ خەڵکێ بۆی چاکراوەتەوە و شتەکانیان بۆ گەڕاوەتەوە. چۆن ڕێگیری بکرێت لە کەشف نەبوونی یاخود بڵێین نەگۆڕینی هەوڵ بدەن بە ئەو شوێنی ئەو شوێنەی کە خۆیان لێوەی هاتوون یا ئەو من ئەو هینەتان بەڵێ زۆربەی ئاشکرابوونی ئەو حاڵەتانە ئەوەیە کە مەسەن ئەو کەسە کە هاتوو بۆ ئێرە مەسەلەن ناوی ئازاد محەممەد بووە کە هاتوو بۆ ئێرە ناوی نەخۆی ناوە ئەلەند عەبدوڵڵا ئیتر جواب شتەکەی وەرگتووە بە ناوی ئەلەند عەبدوڵڵا و جنسی وەرگتووە بەڵام کە ڕۆشتۆتەوە بۆ کوردستان لەوێ زەواجی کردووە بە ناو ئەسلەکەی ئەوێوە عقدی زەواجی دەرکردووە بە ناو ئەسلەکەی ئەوێوە مناڵی لە دایک بووە. ولادەی مناڵی بۆ دەرێناوە بە ناو ئەسلەکەیەوە. کاتێک کە ئیتر لەوێ بێزار بوو ئەوێ بگەڕێتەوە بۆ ئێرە ئەم شتانی پێشکەشی Home Office کردووە ئەڵێ من جنسی بەریتانیم هەیە ئەمێ بگەڕێمەوە یاخود تەقدیمی پاسپۆرتەکە بۆ مناڵەکەی. ئیتر لەو کاتە بەڵگە ئەخاتە بەردەستی Home Office کە لەوێ ناوێکی تری هەبوو لێرە ناوێکی تری هەبوو ئەڵێ ئەڵێ من تۆ چیت کردو بۆ تۆ ناوت ئازادە و لەوێ ناوت ئەلەندە و کاتی خۆی کە هاتووی ناوێکتر بێمە و تۆ بەڵام ناو ئاستەکەی خۆت ئەوەیە داوای لێبورد نەکەین کە تۆ درۆت لەگەڵ ئێمە کردووە ئێمەش بە غەڵەت ئەو جوابەمان ناوە بە تۆ جوابەکەی لێوەرەگرنەوە بەڵێ لەسەر هەموو شتێک کرد دەڵێتی بەڵێ تاسیری هەیە. با بچینە لای پرسیاری سێیەمی یەکێک لە بە ئامادەبووان کە ئەڵێت گۆڕینی ناو لە جنسیە ئەگەر تۆ British کەسێکی ئەم وڵاتە بی جنسیت وەرگرتبێت تا چەندێک تەسیری هەیە و چۆن ئەتوانی و ئایا ڕێگایەکی ئاسان هەیە کە شتە بکرێت؟ بەڵێ ڕێگەی ئاسان هەیە ناوگۆڕین هەموو کەس مافی خۆی هەیە ناوی بگۆڕێ هەیە بە ناوەکەی خۆی ڕازی نییە ناوێکی باشتر خۆشتر بۆ خۆی دروستکە ناو بە ڕێگەی یاسایی لە ڕێگەی پارێزەرەوە یاخود لە ڕێگەی کۆمپانیایەکانی ترەوە هەیە کە پێوترێت deed poll بەو شێوازە ئەکرێ بە کەمیت ینی پارێکی زۆر زۆر کەمیش بە 500 پاوانێک ئەکرێت ناوەکە دەگۆڕیت و ئەڵێ من بە قانونی ناوم گۆڕیوە لە محەممەدەوە بۆ ئازاد لە ئازادەوە بۆ محەممەد بۆ نمونە ئەڵێ لەم بەروارەوە مەوێ بۆ ناوە بانگ بکرێم ئیتر ئەو ڕێکار یاساکان یان محامی یاخود ئەو کۆمپانیانە بۆ دەکەن نسخەیەک لەو شتە ئەنێری بۆ ئەو وەرەقەی کە ئەدەن ئەو deed poll ە بە کورد ئینگلیزی وای پێڵێن بە کوردی حەزم نایەکمان یعنی بەڵگەی ناوگۆڕینەکەت ئەینێری بۆ پاس بۆ Home Office ساڵی من ئەو لەو بەروارەوە ناوەکەم گۆڕیەوە یاخود لەگەڵ پاسپۆرتەکە تا ئەینێریتەوە پاسپۆرتەکە بۆ ناوە تازە بووێتەوە یاخود ئەینێری بۆ ئیجازەی سایەقەکەت بە ئیجازەکە بۆ ناوە چی بۆ بانقەڵی من لەو بەروارەوە ناوەکەم گۆڕیوە بۆم ناوە ناوەکەت بۆ گۆڕنە سەر ناوە تازەکەت هەموو شتێک هیچ محکمەیەک پێویستی بە هیچ محکمە نییە نەخێر نەخێر هەموو ئیشی نیو سەعاتەوە ئەو باسەی کاک محسین داوا لێبوردنەکەم تەداخلێکی تیا بکەم شتێکی بیرخستمەوە کە ناوە گۆڕی مافێکی یاسایی خۆتە وەکو کاک محسین باسی کرد قەزیە دەیتەکەیە هەنێ خەڵک چووە ناوی گۆڕیوە وتویەتی بۆ نمونە دەیتەکەم وتێتی دەیتەکە ئەکەم بە بەو کاتەوە کە تۆ زەواجی کردووە لەگەڵ خێزانتا بۆ یەک بگرێتەوە ڕۆژەکە یەک بگرێتەوە بەڵام پارەیەکی زیاتری لێسەرم لە یاسایە ئەوە نییە ئەتوانی کە ناوە گۆڕی ئەو ڕۆژەی کە لەدایک بووی بڵێ حەزەکەم لە دوای سەعاتی لە دوایەوە بۆ نمونە ناوم ئازاد نەبووە ناوم محەممەد بووە ئەوە ئەتوانی هەڵبژاردنی دەیتەکە هی خۆتە نەک تۆ قودرەتێکی من بێ و پارەی زیایان بیتێ هەنێ جار لە یاسایە یەک ملیۆن پاوان بی بە محامی مناقەشێ لەسەر بەڵگە مناقەشەکرێ نەک لەسەر ئەساسی قورسی پارەکە و دەست خۆش لەبەرەوە داوا لە هەموو کەسێکەکەین کێن بۆ ئێرە ناوەکانیان مالیدەکانیان یاخو شوێنەکانیان بەڕاستی بن و بۆی کە لە دوا ڕۆژ ئەو کێشانیان بۆ دروست نەبێت. پرسیارێکی تر کە لامان دروست بووە ئەوەیە کە ئەڵێت بۆ نمونە کەسێک دێتە ئەم وڵاتە بە عێراقی خۆی نووسێ یان با بڵین بە کوردستانی لە دوای ئەوەیە کە ئەیەوێت بچێتە ناو interview گەورەکە پێ interview ەکە ئەچێتە لای چەند کەسێک ڕاوێژی جیاوازی پێ ئەدەن یان زانیاری زیاتر کۆ ئەکاتەوە کە ئەو زانیاریانی نەزانیوە لەوە پێش وای لێ ئەکا بۆچوون و مێشکی بگۆڕدرێ کە ئەم کەسە بڵێت من نا نەخێر لە عێراقیەوە خەڵکی ئێرانم لەناو interview ەکە خۆیەکە بە ئێرانی ئایا چەندێک تەسیری هەیە؟ ئەمە غەڵەتە کاتێکە وەکو لە بیدایەتی کۆڕەکە باسم کرد سیمینارەکە کە یەیتە ئێرە پێشەوەی کە بچیت مقابلە بکە یاخود پێشەوەی کە حتا بێت ئەم وڵاتەشەوە ڕاوێژ وەرگری بە کەسانی شارەزاتر بە کەسانی خەڵکانی تر هەمووی خزم و کەس و کاری لەوانەیە هەبێ لێرە پرسیان پێ بکەی باشە کە تۆ دێتە ئێرە لە screen interview ئەڵەی خەڵکی کوێم و تر هەموو ناومە ئێستا مەسەن بڵێ خەڵکی عێراقم لە سلێمانی لە دایک بووم ناکرێ بڵێ وەڵا دوای لە دوایە بڵێ وەڵا من خەڵکی ئێرانم بەس لە سلێمانی لە دایک بووم لەبەرەوەی لە ئێرانە سلێمانی بوونی نییە ئیتر ئەکرێ جاری وای Home Office غەڵەت دەکات لە جیاتیەوەی مەسەرەن ئەڵێ من خەڵکی سەردەشتم بەڵام لیان نووسراوە عێراقی ئەمە غەڵەتی Home Office ە یان خود غەڵەتی نووسینەکە ئەو کەسێک کە مقابلەیەکە غەڵەتێکەکە ئەگەر خۆی بڵێت بۆ نمونە من خەڵکی عێراقم. لە سەرەتا کە داخڵی وڵاتە بێت screen interview ئەکرێ کە interview سەرەتایی پێ ئەڵێن خۆی بڵێت عێراقیم و دوایەوە بچێتە لای یەکێک بڵێن پارە ئەدا case ی بۆ دائەنێ. ئەمە ناخێ غەڵەتە ئەمە credibility یعنی لە سیقەی کەمە بێتەوە بەڕاستی لە ئەڵێن تۆ کە کاتی خۆی هاتوو یەگەر یەکێک خەڵکی هەر وڵاتێک بێ ئەزانێ خەڵکی کوێ لە کوێوە هاتووە ئەمە سیقەی نامێنێت و لەوانەیە ئەگەرێکی زۆری هەیە ڕەفزی بنێ. دەستەکان خۆش بێت. پرسیارێکی تری یەکێک لە ئامادەبووان کاک بەڵێ بەڵێ بە خۆشحاڵیەوە یەکێک لەوەیە کە ئەڵێت ئەو کەسانی کە پێیان وترا مەچنەوە وڵاتەکانی خۆتان یان لێتان قەدەغە کراوە بە هۆکاری کە تۆ وتوتە من خەتەر لەسەر ژیان من لە وڵاتەیە بەڵام ئەوان جا بە هەر شێوەیەک بێ یا بە هەر بەهانەیەک بێ ئەو قانونە شکێندراوە یان ئەو ڕێچکەیان شکاندووە و ڕۆشتونەتە وڵاتەکانی خۆیان کە گەڕاونەتەوە travel document ەکانیان یاخود جوابەکانیان دەست بەسەر کراوە یاخود نەخێر پێ نەزن نەزانراوە لە دواییە پێیان ئەزانن. ئەگەر شینکردنەوەیش بە دڵنیاییەوە ئەو کەسانەی کە جوابی سیاسی وەرەگرن کە مافی پەنابەریان پێدرێک و پێشتر باسمان کرد refugee status بۆیان نییە بە هیچ شێوەیەک بچنەوە وڵاتەکەی خۆیان لەبەرەوەی تۆ لەسەرەوە هاتوویتە ئێرە و لەسەرەوە مافی پەنابەری پێدراوە کە ناتوانانی برێتەوە لەبەر ژیان لە مەترسیە لە وڵاتەکەی خۆت کە بڕۆیتەوە کەواتە ئەم سیقەیە لە دەستە دەی کەواتە تۆ هیچ کێشەیەکت نییە جوابەکەشت لێ وەرەگرنەوە ئیتر لەو کاتە بێ دیسان پەیوەندی بە پارێزەر بکەیتەوە بێ قەزیەکی باش دەبێ case ێکی باشت هەبێ ئەبێ دیسان بچێتەوە Home Office تر Home Office بڕیارە لەو کاتە ئایا جوابەکە دەداتەوە یان ئایا هەمان قانونیشە بۆ humanity protection بۆ ئەوانەی کە سیاسیان هەیە؟ نەخێر ئەوانەی کە جوابی ئینسانیان هەیە بەڵێ جوابی ئینسانیان هەیە ئەوانەی کە لەسەر مافی مرۆڤ هەمویان نا ئەکەوێتە سەر ئەوەی لە سەر چ ئەساسێک ئەم جوابیان پیاون بعضێکیان وەکو پێمان وتن ئەوانەی کە لەسەر ئافرەت و مناڵ وەریەگرن لەسەر عایلە زۆر زۆر ئاساییە توانن پاسپۆرتی عێراقی بێنن جوابە دو ساڵ نوێەکان لەگەڵ مەسەرەن BRP کارتەکان یەکسەر بڕۆنەوە لە سلێمانی یاخود لە هەولێر دابەزن کێشەیەکیان بۆ دروست نابێت. ئەگەر هەتا case ەکانیشان دابێ بەوەی کە ئەوان لە وڵاتەکەی خۆیان بەڵێ بەڵێ ئەوە ئیتر ئەو قەزیەی ئەوان داخرێ مافی پەنابەرەکان لەسەر ئەمە جوابیان وەرگتووە. یعنی لێکۆڵینەوە ناکرێ لێکۆڵینەوە ناکرێ بەڵام ئەوانەی کە جوابی ئینسانی پێ ساڵیان وەرگتووە ئەوانیش بۆیان نییە بڕۆنەوە بۆ وڵاتەکەی خۆیان. بەڵێ ئەچمە لای ئامادەبوونێکی تر پێم وابێ پرسیارێکی هەیە فەرموو. ئێوارەتان باش، بەخێرهاتنی میوانە بەڕێزەکان ئەکەین، دەستخۆشی بۆ هەردوو ڕێکخراوی داکۆک و ڕێکخراوی ڕۆشنبیرانی کورد کە ئەم سیمینارەیان ساز کردووە، بەڕاستی ئەم جۆرە سیمینارانە بایەخی خۆی هەیە، چونکە ئێمە ئاگەدارین کە بڵێ ڕۆژانە هەفتانە مانگانە خەڵکی تازە دێنە ئەم وڵاتەوە پێویستیان بەم زانیاریانە هەیە، پێویستە update بکرێنەوە و لە غیابی ئەم جۆرە سیمینارانە پێم وایە کۆمەڵی خەڵک بە ناشارەزایی لە ڕێگەی تیکتۆک و لە ڕێگەی فەیسبووکەوە خۆیان کردووە بە شارەزای پەنابەری یاسایی و immigration و ڕێنمایی هەڵە ئەیەن بە ئەو پەنابەرە تازانەی کە ڕووەکەن بەو وڵاتە. بەڵام ئەگەر خەڵکانی ئێوە وەکوو کاک نزار دەستخۆشی لێ ئەکەم لێرە ئامادەیە و ئەرکی کێشاوە لەگەڵ کاک موحسین حەمە زۆر سپاس. بێنە سەر خەت و ئەو شتانە ڕوون کەنەوە بۆ پەنابەران، ئەو خەڵکانەی تر ئیتر جورئەت ناکەن زانیاری هەڵە یان جاری وا هەیە لەسەرێ کە هەواڵ ئەیەن بە پەنابەران ئەیانخەنە بارێکی دەروونی واوە تەئسیری دەروونی بەڵێ. لە دڵەڕاوکێیەکی وا ئەژین هەر ڕۆژی جۆرە ڕێنمایی و ئەم بە جۆرێ باسی ئەو شتاکە یەکێکی تر بە جۆرێ یەکێکی تر بە جۆرێ دڵەڕاوکێ لای پەنابەران دروست ئەکا. من پرسیارێکم هەیە لە بەڕێز کاک نزار هەورامی پێم وابێ هەنێ ڕوونکردنەوەشی دا لەسەری بەڵام هێشتا تۆزێ لێڵی تیا ماوەتەوە لەلای من. تاوان چییە؟ تەنها دزی یان شەڕ و چەقۆ بەکارهێنان یان پیاوکوشتن تاوانە؟ یان بە بێ مۆڵەت لێخوڕین و بێ permission کارکردنیش هەر تاوانە؟ ئایا ئیشی ڕەش هەر تاوانە؟ ئەویش هەر بە تاوان ئەژمێرێ؟ لێخوڕینی سەیارە بە بێ ئیجازە ئەویش هەر بە تاوان لێ ئەژمارەکرێ؟ هەموو تاوانێک کە ئەنجامی ئەدەی ئەو بچوک و گەورە مەرجە پۆلیس Home Office ی لێ ئاگدار ببێتەوە ئەخرێتەوە ناو فایلەکەت یا جاری وا هەیە تێپەڕێ و. Home Office ی لێ ئاگدار ناکەنەوە. سوپاس. وەک ئەوەی ئامادەبووان باسیان کرد ئایا تەئسیری بەڵێ ئایا ئەو تاوانانەی کە بۆ نمونە بە هەموو لە بچکۆلە تا گەورە وەکۆی کە خۆتان باسان کرد بە چەقۆ بێ یان قەتڵ بێ یاخود sexual abuse بێ یا هەرچێک بێ تەئسیری جیاواز جیاوازی هەیە هەمووی بە تاوان لە قەڵەم ئەدرێ یان بۆ نمونە کەسێک بیەوێت بە بێ مۆڵەت بەبێ insurance ی سیارە بەبێ ئەم شتانە کە بتوانن سیارە لێ بخۆن یان ئەمانش هەمووی لە بڵین لە قانونە هەر بە تاوان پێم وا بوو باست کرد بەسەوە بەڵام پێویستەکە ئەگەر بتوانێت ڕوونکردنەوەیەکی باشتر خۆی تاوان چییە؟ تاوان تۆ شکاندنی کۆمەڵە یاسا و ڕێسایەکە کە بۆ ژیانی ڕۆژانە و دانراوە. ئەگەر تۆ سیارێ بەبێ insurance لێخوڕی تاوانێکی کردووە لە یەکێ لەو یاسایانەی کە بۆ لێخوڕینی سیارە دانراوە چیتە دەرەوە ئەزیەتی یەکێک بی بیکوژی چەقۆیەکی لێی تاوانێک بکەی تاوانێکی کردووە دژی مرۆڤایەتی تاوان بۆ تاوان بەڵێ لێکۆڵینەوەی لەسەر دەکرێ بە گوێرەی ئەو تاوانی کە تۆ ئەیگەی عقوبەی خۆ وەرەگری و تاوانە بچکۆلەکان پێم وا نابێت Home Office ی لێ ئاگادارکەنەوە لەبەرەوەی وەک پێ سەرەتاش پێم وتی هەموو کەسێک ڕۆژێ لە ڕۆژان ئەگونجێ ئەو تاوانە هینان ئەنجام بادە و تاوانە بچکۆلانانە بەڵام تاوانە گەورەکان دڵنیا بە هەمویان لینکن بەیەکەوە وەک پێشووتریش کاک محسینی ژەزانێ ئاگاداریانەکەنەوە بۆ ئەو قەزیەیەش کە هەنێک کەس هەچی هەڵەسێت advice ات بەداخەوە social media لە تەنانەت لە یاسای intellectual ە لە یاسای copyright ە پێیان ئەڵێن pop-up ئەگەر تۆ مجموعەیەک بکەیتەوە مجموعەیەک تر سەرهەڵایەتەوە مەبەستی ئەوانە مەبەستی مەبەستیان گەیاندنی هەواڵ و گەیاندنی پەیامەکە نییە active کردنی page ەکەیەتی. من هەواڵی وا ئەبینم خۆی لەم وڵاتەیە هەواڵێک کە بڵاوە بێتەوە سەرەتا ئەگەر Home Office بێ دەستگایەکی حکومی بێ بە شێوازێک بڵاویەکاتەوە mainstream media ی خۆیان میدیاکانی خۆیان تۆزێ جوانکاری تیاکەن بە دڵی ئەو کەسانەی کە پارەی زیاترێت دەی دەی ئەگاتە دەمی من من بە شێوازێک ئەگاتە دەمی page ێکی تر ئەو page ە ترش و خوێی پێوەکە بە شێوازێکی تر بڵاویەکاتەوە بۆ active کردنی page ەکەی و مەبەستێکی مادی مادی لە پشتەوە بێ. هیوادارم هەموو گەنجێک وریا بێتەوە تەنانەت بۆ نمونە من شتێکێ پێ ئەڵێم لەوانەیە خەلەلێکی تیا بێ خۆ research کە ئەو کاتە هەڵەکەی منیش باشە بێ خۆشە معلومات پیاکەی نەک تۆ هەردانیشی گوێگری من شتێکێ پێ بڵێم کاک فڵانە کەس لە page ێکەوە شتێکێ پێ بڵێ. خۆ گەنجی هاتوویتەتە ئەم وڵاتەوە هەوڵ بە هەموو کەسێک هەر وایە بۆ زیاتر ئاشنابوونی خۆ. دەستەکانت خۆش بێ زۆر سپاس. دێمە لای پرسیارێکی تر کە دووبارە بڵێین پێویستەکە ئەگەر بتوانین ڕوونکردنەوەیەک لەسەر ئەوەش بدەی سپاس دەکەین. هەنێک وەک بڵێین چەند کەسانێک بە زیاتر ئەوەی کە بینی بێتمان لە social media کەسانی ئەم وڵاتانن یعنی English speaker ن کە هیچ مشکلێکیان نییە گروپێکیان دروست کردووە بە ئەم گروپە هەوڵ ئەدەن کەسە گەنجەکانمان جا ئیتر پێویست ناکە ئەگەر کورد بێ یا قومی هەچ قومێکی تر بێ هەوڵ ئەدەن لە ڕێگەی نامەوە هەڵیان ئەخەڵەتێنن بۆ ئەوەی کە پێیان ئەڵێن ئێمە کچێکین ئەمانەیە بتبینین بەڵام شتەکە لە ئەساسا وان نییە و بە ناوی ئەوەی کە ئەوان کەسانێکن لە سەرو هەژدەوەن خۆیان ئەناسێنن ئەوەڵ بەڵام کەسەکان تێ تێ ئەکەون ئەچنە ئەو جێگایانە پێم وابێ زۆربەی کەسەکان بینیویانە لە social media بەڕاستی بە تەواتی بڵاو بۆتەوە چۆنەڵی ئەیانگرن لە قوڵفی قافا پێیان ئەڵێن کە تۆ هاتوویت بۆ ئەوەی کە دەستدرێژی بۆ نمونە دەستدرێژی بکەیتە سەر کەسێکی لە ژێر تەمەن حتا پێیان ئەڵێن سیانزە ساڵیش بەڵام کەسەکان هاوارەکەن ئەڵێن نا ئەو کەسە بە منی و تۆ لە ناو نامەکانمانە من 18 ساڵم من ئەوە نیم حتا گەر ئەوەشی نەکردبێ لەو جێگایە کە ئەیانگرن تاوانەکانیان چییە یاخود بە کوێ ئەگەن ئەم کەسانە؟ خۆی ئەو کێشەیەی کە تۆ باسی ئەکەی لەم ساڵانەی ئەخیرەوە پەیا بووە. بەڵێ. لە ڕووی یاساییەوە هیچ کێشەیەکی یاسایی تیا نیە تەنانەت ئەگەر من و تۆش بچینە سەر جادە section ی 24 مەجالمان ئەیات کە خەڵک بگریت. یعنی قانون هەیە بۆ. قانونیەن. لە چ کاتێکا خەڵک بگری؟ لە کاتێکا کەسێک خەریکە تاوانێک ئەنجام با یا ئەو تاوانەی ئەنجام ماوە یا بەنیازە ئەنجامی با. تۆ کە ئەو نامە بۆ ئەنێرێت پەیوەندی و پێوە ئەکا سوورە زانی لەم وڵاتەوە. لەم وڵاتەیە تەمەنی یاسایی لە 16 ساڵیەوە دەست پێکا بەرەو سەرەوە. لە 16 ساڵیەوە چ کوڕ چ کچ ئەتوانێ ماڵەوە بەجێ بێڵێ consent ی سێکسی و consent ەکانی تر بکات بە پرسی دایک و باوکی زەواج بکە لە 18 ساڵیەوە تر بەرەو سەر هەموو شتێکەکە بەڵام تۆ کە یەکێ پەیوەندیەکە پێوە ئەک نامەیەکە بۆ ئەنێرێ کەوتی تەمەنم سیانزە ساڵە 14 ساڵە بڕوا ناکەم کەسێک لە عقلێکی ئاساییە من بچم مناڵێکی چ کچ چ کوڕ سیانزە ساڵ 14 ساڵ بکەم بە برادەرم هەنێکیانم بینیوە ئەڵێ من هاتووم بۆ برادەرایەتی دوای ئەوە کە ئەو ئەڵێ نەخێر پێی وتوم 18 ساڵم یا 20 ساڵم من خۆم بینیومە کە ئەڵێ 18 ساڵم 20 هەدیەشی ساڵم بۆ بردووە لەگەڵ خۆیان. شتی وا نییە نەینووسیوە 18 ساڵم ڕێک ئەم چکە پێشووتر پێم وتن ڕوونم کردەوە لەسەر ئەساسی بەڵگە من ئەتوانم تۆ تاوانبار کەم پۆلیس لە یاسا نازانێ پۆلیس لەوەیە دیفاع لە تۆ بکات لە من بکات لە کەس کەسێکی تری بکات پۆلیس ئەبێ بە فلتەری یاساییە لە لای ئێمە تێپەڕێ اینجا ئێمە پێ بڵێن ئەو تاوانەی کە کراوە یاساییە بەڵگەکان ئەبێ بچێتە محکەمەوە بە بێ بەڵگە نایکەن بەڵگەکانیان هەموو پێ من دانەیەکم بینی بەداخەوە گەنجێکی کورد بوو هەنی عەیبیشە باسی کە لفکە و پێڵاوی حەمامی هێنابوو لەگەڵ عەتروشتا پێیان گرتبوو یعنی زۆر گوناحێ تە خۆ خۆ بخەیتە ئەو ئاستەوە ئەگەر سجنیشی نەکەن ناوە ئەخەنە sex offender register ی پێ ئەڵێن تۆ ئەچیتە دکتۆر ناوەکە لەسەر شاشەکە دیارە ئیتر ئاوا سەیرەکەن ناتوانی ئیش بکەیت یعنی لە هەموو شتێکە بی بۆیە هەچ کەسێک پەیوەندی پێوە کردی جواب مەیەرەوە باشترە ئاگادار با تێنەکەوی چکە بەڕاستی ئەوانەی تووشی کێشەیەکی گەورە بیت و حیای خۆشەوە بیت و بۆچی لە پێناوی چییە؟ بەداخەوە ئەچمە لای یەکێکی تر لە ئامادەبووان پێم وابێ ئێوەش پرسیارتان هەیە. سەرەتا دەستخۆشی لە بەڕێزان کاک نزار هەورامی پارێزەر و بەڕێز کاک دکتۆر موحسین وەک ڕاوێژکاری یاسایی سوپاس بۆ ئەم دەرفەتە بۆ ئەم گفتوگۆیە تەبعەن کە سوودێکی زۆر باشمان بینی لە گفتوگۆکانیان هیوادارین خەڵک زیاتر ئیهتیمام بەم مەراسیمانە بکا بۆ ئەوەی بتوانین سوودی باشی لێ ببینین بەتایبەتی پەنابەرە تازەکانیان بەشێک لەو پەنابەرانی ساڵانێکیش لێرەن هەتا ئێستا کە کێشەی ئەوەیان هەیە لە کار یاسایەکان تێنەگەیشتوون. زۆر ڕاستە. بە کورتی من چەند پرسیارێک لە بەڕێز کاک دکتۆر موحسین ئەکەم. پرسیاری یەکەم زۆر لە لەو پەنابەرانەی کە ساڵانێک لێرەنا پرشکەریان کردووە و بەرزیان وەرگرتووە. دوای ساڵانێک لە وەرگرتنەکە ئیتر پێکردنە وەستاوە، پێشکەویان نییە، ئێستاکە کەیسەکەیان خەوتووە. ئامۆژگاری چییە بۆ ئەم کەسانە ئایا پێشکرێم بکەنەوە باشترە بۆ ئەوەی زوو زوو بی کەیسەکانیان یاخود هیچ هەڕەشەیەک مەترسیەک دەکەوێتە سەر کەیسەکانیان بۆ نموونە ناردنەوەیان بۆ ڕواندا؟ وەڵام بەمەوە یەک بێ یان پێم وابێ پرسیارەکان بکە و دوای لای جەنابت. پرسیاری دووەم، جیاوازی پارێزەری تایبەت لەگەڵ پارێزەری حکوومەت، ئەوەی کە حکوومەت خۆی بۆی دابین دەکات، جیاوازییەکانیان چییە؟ پرسیاری سێیەم، بەشێک لە پەنابەران و جوتیارەکانیان محامیان نییە تا ئێستا، ماوەی ساڵێکە دوو ساڵ لێرەنە محامیان نییە، ئایا ئامۆژگاری چییە بۆ ئەوان؟ ئەوان ئەتوان پارێزەر بۆ خۆیان بگرن یان پێویستە پارێزەریان هەبێت؟ یاخود ئەگەر بەیانی نێردرانە depot center چی هەیە بتوانین support یان بکات پشتگیریان بکات؟ پرسیارێکی تر ئایا کارتی کار ئایا کارتی کار بۆ ئەو پەنابەرانە ئەتوانین کارێکی پێ بکە ئەم ئیشێک بتوانین پێ بکە؟ پرسیارەکان زۆر داوای لێبوردن دەکەم. پرسیارێکی تریش زۆر لە خێزانەکان لێرە ماوەی 7 ساڵ لێرەن بڵێ منداڵەکانیان تەمەنیان بگاتە 7 ساڵ ماتوان جواب وەرگرن ئایا شێوازی جواب وەرگرتنی ئەم خێزانانە چییە؟ ئازا پرسیارەکەم بۆ کاک نزار ئەتوانم بیکەم ئێستا یان نا؟ بەڵێ فەرموو. کاک نزار بەشێک لە پرسیارەکان خۆت وروژاندت یان جەیدان خان پرسیارەکەی کرد بەڵام ئامۆژگاری چییە سەبارەت بە توندوتیژی خێزانی؟ بۆ نموونە خێزانێک تازە هاتۆتە ئەم وڵاتەیە هەر بە هەمان سعری کوردستان لێ دەخورێ خۆ تۆڵەکردن لە منداڵەکەی منداڵەکەی ئەچێ بۆ مەکتەب یا خۆ تۆڵەکردن لە هاوسەرەکەیتی یا لە خێزانەکەیتی. ئایا کاریگەری ئەمانە لە ڕووی یاساییەوە چ مەترسیەک دەکەوێتە سەر خێزانەکەی؟ بە کورتی بکەی زۆر باش سپاست دەکەین. بە گشتی ئەو پرسیارەکانم دەستتان خۆش بێت. دەست خۆش. دەستەکانی تۆ خۆش بێ زۆر سپاس. ئەوەڵ حەزەکەی مادەم دوو پرسیارە ئێمە لای کاک نزار ئەگەر بتوانی جیاوە مەبەستی بڵین ئەوەیە کە ئەگەر پەنابەرەکان بیانەوێت وەک محامی یان وەکی خۆیان بگرن بیەوێت پارە یەکێکیان پارە بدا یەکێکیان حکومی بێ کە پێیان ئەڵێن legal aid هەردوو محامیەکان ئایا جیاوازەکان چییە؟ ئایا تەسیرێتیان چیە لەسەر کەیسەکە؟ ئایا ڕاستە ئەگەر تۆ پارەی بۆ بدەیت یان پارێزەرێک بتوانێت زیاتر دیفاع لێ بکات تۆ بە شتێک ئاماژەی پێ بۆ نمونە پێ بڵێن private solicitor یاخود هەمان ئەو ئیشانەی کە ئەوانیش ئەیکەن ئەتوانێ محامیەکی حکومیش ئەو ئەنجامانە بە. خۆی ئێمەی پارێزەر بە چەند کۆدێک و principle ێک ئیشەکەین چ محامیەک کە لەلایەن حکوومەتەوە پارەی بۆ سەرف کرێ با بڵێن legal aid ەکان چ پارێزەرێکیش کە legal aid نەبن چکە سەربەخۆن پارە وەرگن بە هەمان کۆد و ئەو principle انە بێ ئیش کات کە بۆمان دانراوە ناتوانین لەو کۆدانە لابین لەوانەیە هەنێ خەڵک هەیە لابات لەو کۆدانە ئەویش نەشارەزایی پەنابەرێکە هاتۆتە وڵاتەوە نازانێ پەنا محامی چۆن ئیشەکە چۆن ئیش ناکە پارێزەر ئەتوانی تۆ legal aid بیت پارە لە حکوومەت وەرگریت ئەبێ ئەو کاتە خۆ لەگەڵ legal aid ا agency یا register کرد بێت فۆرمە پڕیەکەیتەوە ئەبێ ئەو کەسە سەیری داهاتی ئەو کەسە ئەکەن merit ی پێڵێن لەگەڵ ئەبێ بزانی تا چەندێک ئەو کەسە پارەی بۆ سەرف بکرێ هەنێ محامی تااقەتی ئەمەیان نییە یەکسەر ئەچێتە private ەوە private ەکەش محامی بە سەعات پارەی کاتی لێ وەرەگرێ ئەبێ ئەوە بزانی محامی دایمە پارەی کات وەرەگرێ پارەی گەرنتی لە یاسایە من سەراحەتێ پێڵێم لە یاسایە گەرنتی نییە تۆ هەچ کەسێ هاتە لاو کاکە محسین باشە زانێ هەچ کەسێک باوەڕ ناکەم تۆ گەرنتی بی بە هیچ کەسێک ئەم کەسە بۆ ئەبەمەوە کەسێک من خەڵک هاتۆتە لام تاوانی کردووە بڕواو هەبێ بەقە من شارەزا بوو لە یاسای تاوانە بەس نازانێت چۆن بەکاری بێنێ نازانێت چۆن مناقەشەکە بکە ئەو تاوانەکەی کردو من دیفاعی بێکم پێم ئەڵێ ئەزانم ئەنجامەکەی ئەمەیە بەس بە قوربانە بم نێڵی نێڵی بچمە خوارەوە هەوڵم بۆ بە بۆیە جیاوازیەکەیان بەس لە پارەکەیە لە ئیشە وەکو یەک ئەبێ ئیش کەن لەبەرێ وەک پێم وتی code و principle مان هەیە ناتوانین لابەین یەکێکیش لەو code و principle انەمان چۆنێتی ئیشکردنمانە لەگەڵ client ە کەسێک کە یەتە لامان یەکێک لە کۆدەکانمان ئەبێ خزمەتی ئەو کەسە بکەی تێگەی ئەبێ لە مەسلحەتی ئەو کەسەیە بەبێ ئەوەی تۆ محکەمە فریو بی یا ئەو کەسە فریو بی من هەموو جارێ کەسێک کە یە بۆلام پێش ئەوەی دەستکەم بە ئیشەکە ئەڵێم ئەمە ناکات لەبەر ئەوە ئەو پارەیە و لێسەنم کاشیشی لێ وەرناگرمە بێ بیخیتە سەر ڕقم ساوی هەنێک کەس هەیە پارێزەرە من نازانم چۆن 4000 پاوەن و 5000 پاوەن وەرەگرێ لە پەنابەرێک بە cash شتی وام نەبینی ئەوە جیاوازیەکانیانە. هەر ببورە هەر بۆ ئیزافە بۆ قسەکەی کاک نزار دەستی خۆش بێ ڕوونکردنەوەکی جوانیە بەڵام فەرقێکی تریش ئەوەیە ئەو پارێزەرانی کە بە وەکو بە کورد لە ناو کوردە پێڵێن بە free ئیشەکەن یاخود legal aid ن ئەوانەی کە لەسەر حکوومەتن پارەیەکی کەم وەرەگرن ئەیانەوێ کەمترین کات لەگەڵ نەفەرەکانیانە بەسەر برن و پارێکی زۆریشان بۆ بمێنێتەوە ینی بە جارێک ئەچن چەند هزار نەفرێک وەرەگرن بەڵام پارێ ئیتر مەسەرن بە جارێ گەر هزار نەفری لابێ Home Office 415 پاوان بۆ ئەو محامیانە سەرفەکە ئیتر ئەگەر هزار نەفری لابێ 415 هزار پاوەنی زۆر زۆرە بۆ ئەم بۆ ئەم محامیە بەڵام کاتی ئەوەی نییە هەم کاتە لەگەڵ هزار نەفرا بەسەر بەرێ بەڵام محامیەک تایبەتەکە خەڵکێکی کەمی لایە ئەجینا بە قانون نەبێ محامی ئەو ئیشەی کە محامی تایبەتەکەی کە محامی حکومەکەش بیکە بەڵام کاتی نیە ئەوەی نەفەر وەرگتووە بۆی پارەی زۆر بێ کاتی ئەوەی نییە چەند با بە چەند کات لەگەڵ ئەو نەفرەیە بکوژێت چەند با بە متەرجمەکەی کە بۆ یەگرێنە بەرەوە هەموو کەس یەتە ئێرە خۆ زمان نازانێت ئەو پارێژە بێ محامەکە بۆی سەرفکە پارەی محامەکەشی بۆ بگەڕێتەوە بەڵام محامی تایبەت ئەوەی کە خۆی خۆت ئەیگریت و پارادەی تۆ پارەی ئەدەیتێ ئیتر فەرزە لەسەری ئیشەکە بۆ بکاو کات لەگەڵا بکوژێ. بەڵام وەکو کاک نزار دەستی خۆش بە ئاماژەی پێدا ئەمە گەرنتی نییە بۆ ئەوەی کە ئەو محامیە جوابت بۆ وەرگێ ئەوەی کە وتی بە گەرنتی جوابت بۆ وەرەگرم دڵنیابن درۆ ئەکات باوەڕی پێ مەکەن گەرنتی لە کاتێک بە تاکید ئەوەش پرسیارێکە بۆ خۆی بەڵامی تر خەڵکێ دۆست و خزم و کەسوکاری هەیە هەیە دەوڵەمەنە لە کوردستانەوە پارەی بۆیەت ئیتر خەڵکێ لێرە دۆست و برادری خۆشەویستی هەیە پارەی بۆ دەنەوە ڕێگەیە بەڵام وەکو وتم هیچ محامیەک ئەگەر 10,000 20,000 پاونیشی بیتێ ناتوانێت بە گەرەنتی جوابت بۆ وەرگێ لەبەرەوەی گەرەنتی بەس لای Home Office ەیە ئەگەر محامی بتوانێت جوابی وەرگێ بە 2,000 پاوان ڕازی نابێ خەڵکی 20,000 پاوانەدا جواب وەرگێ ئیتر ئەمە درۆیەکی شاخدار ئەوەی کە وتی بە گەرەنتی جوابت بۆ وەرەگرم تکایە باوەڕ بە کەس مەکەن و پارەکانتان خەسار مەکەن. دەستەکانت خۆش بێ ئامۆژگاری چییە بۆ کەسانێک کە کەیسەکانیان خەوتووە وەک ئەوەی کە باس کرا بۆ نمونە چەند fresh claim ێکی کردووە لە مەحکەمە چۆتە High Court چۆتۆ court دیسانەوە وەرنەگیرا قبوڵ نەکراوە چەند fresh claim ێکی کردووە ئێستا یعنی بە کورتەکەی دەستی لە مەوزوعەکە شۆردووە ئامۆژگاری جەنابت. دەست خۆش بێ زۆر سپاس بوو کاک ئارازیش کە ئەو پرسیارە بەڕاستی پرسیارێکی گرنگ بوو من داوا لەو کەسانە ئەکەم کەوا ئەوەی چەند ساڵێکە لێرە یاخود ساڵانێکی زۆرە خەڵکێ لێرە و ئاوا دانیشتوو و کەیسەکەی واز دەهێنا و هیچ زۆر بێ ئەمەل بە من داواتان لێکەم هیچ کەسێک بێ ئەمەل نەبێ لەبەرەوەی خوای گەورە دەرگا لە هەموو کەسێک کاتەوە لیتردا بەڵام ئەبێ هەوڵی بۆ بی ناتوانین تۆ هەر لە ماڵەوە دانیشی Home Office نایە جوابەکە بخاتە دەستەوە ئەبێ هەوڵدانت هەبێ ئەبێ ئەو کەیسەی کە هاتووی پێشتر باوەڕیان پێ نەکردو ئەبێ شتی تازە دەبێت fresh claim یعنی بابەتی تازە یعنی بەڵگەی تازە بێنە پێشەوە شەر نیە لەسەر کەیسە کۆنەکەت بێ بەڵگەی تازە تۆ 15 ساڵ 10 ساڵ پێش ئێستا ڕووداوێک لە ڕوویاوی ئێستا بچی وەرەقەیەک بێنی ئەمر قەبزێک بێنی بڵێ وەڵا من ئەمر قەبزیم بۆ هاتۆتە ماڵە ئەمە هیچ جێگەی باوەڕ نییە لەبەرەوەی ئەو کات ئەگەر بت ئەو کاتە ئەتێنا و ئەتوانی بهێنی پێشکەشی Home Office ت کردە بەڵام ئیتر ئەبێ پارێزەر بگرن پارێزەری شارەزا بێ fresh claim بکەنەوە بەڵگەی تازەتان هەبێ ئیتر بەڵگەی تازە بەڵگەی سیاسی بێت کار و چالاکیانە بێ کە ئەنجامە درێ لە social media تر مەسەرن خەڵکێ وەکو پێشتر ئاماژەمان پێ ژنە هێنێ لێرە یاخود بەڵێ نامە زیاتر بگەمە سەر ئەوەی نا بەڵام ئەبێ کار و چالە ئەبێ شتی تازە تەبێ بینیتە Home Office بڵێ من لەبەر ئەو هۆکارانە ناتوانم بڕۆمە وڵاتەکەی خۆم و ژیانم لە مەترسیایە بێ. بەڵگەی تازە بەڵێ بە دڵنیاییەوە. پرسیارێکی ترمان کە ئەڵێت ئایا زۆرێک لە پەنابەرەکانمان کە هاتوون ئێستا بە هۆکاری ئەوەی کەمی accommodation خانوو بەرە ئەم شتانەوە ئەدرێن بە هوتێلەکان ماوەیەکی زۆر لەوێ ئەمێننەوە هەنێک هەیە کە پێویست یعنی خاوەن پێویستی تایبەتن جوابیان نادرێتەوە پارێزەریان نییە هیچ ڕێگەیەک یا بتوانین وڵای ئامۆژگاری من بۆ کەسانە ئەوەیە ئیتر هەر کەسێک یەتە ئەم وڵاتەوە پێویستە ئیتر هەتا زووە بەڕاستی دەست بە ئیش و کارەکانی خۆی بکە و پارێزەر بگرێ بۆی خۆی ئامادە بکات لەبەرەوەی تۆ نازانی کەی مقابلت بێتەوە یاخود interview بێتەوە لەبەرەوەی بێ کەیسەکەت حازرکەی خۆت ئامادەکەی هەر دقەیەک کە چوی interview بۆ هاتۆ ئامادەی بچی مقابلەکە بکەی بۆ مەسلەی ئەوانی کە لە ئوتێلەکانە ڕاستە بەڵێ چونکە ئەم لەم وڵاتە ئەزمەی خانووبەرە هەیە ئەزمەی وەکو خوان پێڵن accommodation کەمە خانوو کەم دروست دەکرێت لەم وڵاتە وەک خەڵکانێکی زۆریش ڕوو لێرە ئەکات وەکو پێشتر با ئاماژە پێ بە ساڵی پار نزیکی 40هزار کەس هاتوتە ئەم وڵاتەوە بە نایاسایی تر شوێنیان نییە بەڕاستی هەرچەنە Home Office یش بڵێن حکومت پارێکی زۆر ڕۆژی 6 میلیۆن پاوان سەرفەکە بەس پارەی ئوتێلەکان بەڵام چاریان نیە شوێنیان نیە ئیتر بەڵام ئەوانەی کە مەسەر خاوەن پێداویستی تایبەتن ئەوانەی کە نەخۆشن ئەبێت بەڵگە بێنن لای دکتۆرەوە کە ناتوانن مەسەرەن خەڵکێ نەخۆشیێکی تایبەتی هەیە بێ خواردنێکی جیاواز بخوا لەو خواردنانی بێ ئەبێ وەرەقە بێنن لای دکتۆرەوە کە بیسەلمێن ئەم کەسە ناتوانێت لەو شوێنە شیاو نییە بۆی پەیوەندی بە Migrant Help ەوە بکەن و کاتە تاسیریە بێت بەڵێ توانن بەڵێ. زۆر سپاس کاک نزار دێمەوە لای جەنابت پرسیارێکی ترە ئەوە بوو کە ئەڵێ گوایە زۆربەی عایلەکان کێنە ئەم وڵاتە ئێمە ناڵین کە لەسەر ڕێوڕچەکی کۆن و یان ئەو شتانەی کە لەوە پێش هەبووە لە وڵاتەکانی ئێمە بە بۆ هۆکاری جیاوازی دیانەت و یان کولتوورەوە بەڵام دێنە ئەم وڵاتە زۆر شتیان بەلاوە یعنی ئەیانەوێ بیەڵنەوە بۆ نمونە. لە مناڵیان توڕە ئەبن بۆ نمونە لە مناڵیان ئەدەن لە بەرچاو خەڵکا یان کچەکانیان ئەیانەوێ بە ڕێچکە و ڕەوەی کە خۆیان پێویستیانە خۆیان ئەیانەوێ کە بە هۆکاری حەیامان نەچێ و نازانم هەنێک لەم شتانە ئەکەونە مشکلاتی گەورەوە. ئامۆژگاری جەنابت. خۆی پێش هەموو شتێ لەم وڵاتەیە یاسایەک نییە پێوە بڵێ چۆن مناڵەکە و پەروەردە یاسا لە خودی دایک و باوکەیە چۆن مناڵەکە و پەروەردە بەڵام کە ئەو مناڵە گەشتە تەمەنی یاسایی خۆی ویستی شتێک بکات ئەگەر هەڵەیەکی کردبێ هەموومان مستعیدین بە هەڵە تۆ ئەتوانی خۆ ڕاستی کەیتەوە بە شێوازێک کە ئازاری پێ نەگا بە شێوازێک لەیانی تیانە بێت ئیتر ئایا ئەو هەڵەیەی چی بووە؟ بەڵام ئەگەر کەسێک کامڵ بێ و بچێتە تەمەنێکی ترەوە باوەڕ ناکەم تۆ پێویست بەوە بکە هەموو کەسێ باش و خراپی خۆی ئەزانێ هەتا بەیانی لە 18 ساڵیەوە لەوانەیە خودی خۆم دایکم پێویست بێتم وا بکەوت وتبێتم باشە بەڵام چوم شتێکی ترم کرد بێ ئەمە تمۆحی گەنجە و بەڵام وەکو مناڵ لێیانی مناڵ تەسیرەکە لێتان بسەنەوە زۆریشم بینیوە بە تایبەت گەنجەکان چکە تەمەنی مراهقی تەمەنێکی زۆر حساسە بێ بزانی چۆن تعامل لەگەڵ مناڵاکەی باوەڕ ناکەم لەیانیشەوە نەهین بێ وەک پێش و تیشتم هیچ یاسایەک نییە پێ بڵێ چەند مناڵەکە تێ خۆش بێ چۆنیش مناڵەکە و پەروەردەکەی دایک و باوک یاسا لە دەستی خۆتانایە ئەبێ بزانی چۆن ئەو مناڵە پەروەردەکەی من ناڵێم بە بە برادەر لەگەڵ مناڵەکان تا بە بە باوکێکی باش بە بە دایکێکی باش دڵنیام هەموو یەکێکیش لە ئێمە مناڵ و وەچەی خۆی خۆشەوێ ئەوێ بە پەروەردەیەکی باشا تێپەڕێ بەڵام خۆتە زانی کە لە وڵاتێکە بەجێ هێژهاتیتە ئەم وڵاتەوە لە ژێر یاسایە لە وڵاتەکەی خۆ چەند کەسێ بەدواوە بووە چ عرف و عادەتێک بووە لێرە ئەکەوێتەوە سەر خۆ بیپارێزی ئەویش ئەبێ بە عەقڵ بیپارێزی نەک بە زەخت لێرە زەخت تۆ ناتوانانی زەخت لە یاساکەی یاسا زەخت لە تۆکە یەک خاڵی ترم بۆ هاوسەرەکان هەموو کەسێک مناقەشەی ئەبێ تۆ بڵێ من هەموو ئێوارەیەگە ڕۆمە ماڵەوە شعر بەسەر باڵای خێزان ماڵێم و گۆرانی بۆ ئەڵێم و هەموو کەسێک مناقەشەی ئەبێ بەس نەگاتە ئەو ئاستەی لێیانی تێبکەوێ یا ئەگەر بێت و ژن و مێرد هەیە جیابوونەتەوە من باوک ئەناسم زەلامێکە بەقە هەموو دنیا باشە بۆ مناڵەکانی سێغی لەبەرەوەی جیا بووەتەوە ئافرەتەکە حەز ناکە ئەو زەلامە لە خۆشییا بژی تەسیری کردوتە سەرەوەی نەیەڵێ مناڵ ببینێ بیباتە مەحکەمەوە دوایەوە یاسای یاسای مەحکەمەی فامیلی وەکو مەحکەمەکانی تر نین پارەیەکی زۆر تەکلیفەکە خودی حاکم ئەڵێ ئەو پارانە بۆ سەرفەکەن لە مەحکەمە و لە محامی و لە بارستەیە سەرفیکەن لە مناڵەکانتانە هەنی دایک و باوک ئەگەر لە یەک جیابنەوە ڕجا ئەن مناڵ بەکارمێنە وەکو چەکێک بەخوا هیچ مناڵی حەز ناکا بە بێ باوکی گەورە بێ هیچ مناڵی حەز ناکا بە بێ دایکی تۆ بە ڕێگای خۆت و ئەم بە ڕێگای خۆی لە ڕووی شەرعیشەوە مارەیەکە کۆنتراکتێکە لە بینی ژن و مێردێکایە کە ئەو کۆنتراکتە کۆتایی پێ ها کۆتایی پێ وەکو من کۆنتراکتێکی تر بەس با مناڵەکان تیا نەچن. سارێکی تری یەکێک لە ئامادەبووان کاک بەڵێ. دووبارە ڕقم بۆ جەنابتان. بەڵێ. ساعەتی شتەکە. بە خۆشحاڵیەوە. یەکێک لەوەیە کە ئەڵێت ئەو کەسانی کە پێیان وترا مەچنەوە وڵاتەکانی خۆتان یان لێتان قەدەغە کراوە بە هۆکاری ئەوەی کە تۆ وتوتە من خەتەر لەسەر ژیانمە لە وڵاتەیە بەڵام ئەوان جا بە هەر شێوەیەک بێ یا بە هەر بەهانەیەک بێ ئەو قانونە شکێنراوە یان ئەو ڕێچکەیان شکاندووە و ڕۆشتونەتە وڵاتەکانی خۆیان کە گەڕاونەتەوە travel document ەکانیان یاخود جوابەکانیان دەست بەسەر کراوە یاخود نەخێر پێ نەزن نەزانراوە لە دواییە پێیان ئەزان ئەگەر شینکردنەوەی بە دڵنیاییەوە ئەو کەسانی کە جوابی سیاسی وەرەگرن کە مافی پەنابەریان پێدرێک و پێشتر باسمان کرد refugee status بۆیان نییە بە هیچ شێوەیەک بچنەوە وڵاتەکەی خۆیان لەبەرەوەی تۆ لەسەرەوە هاتوویتە ئێرە و لەسەرەوە مافی پەنابەری تێداوە کە ناتوانانی بڕێتەوە لەبەر ژیان لە مەترسیە لە وڵاتەکەی خۆت کە بڕۆیتەوە کەواتە ئەم سیقەیە لە دەستە دەی کەواتە تۆ هیچ کێشەیەکت نییە جوابەکەشت لێوەرەگرنەوە ئیتر لەو کاتە بێ دیسان پەیوەندی بە پارێزەر بکەیتەوە بێ قەزیەکی باش دەبێ کەیسێکی باشت هەبێ ئەبێ دیسان بچێتەوە Home Office ی تر Home Office بڕیارە لەو کاتە ئایا جوابەکە دەداتەوە یان نا. ئایا هەمان قانونیشە بۆ humanity protection بۆ نا کەسانی کە نا ئەوانەی جوابی کە سیاسیان هەیە؟ نەخێر ئەوانەی کە جوابی ئینسانیان هەیە ماف عەفوەن ئینسانی بەڵێ. بەڵێ جوابی ئینسانیان هەیە ئەوانەی کە لەسەر مافی مرۆڤ هەمویان نا. ئەکەوێتە سەر ئەوەی لە سەر چ ئەساسێک ئەم جوابیان پیاون. بەعزێکیان وەکو پێمان وتن ئەوانەی کە لەسەر ئافرەت و مناڵ وەریەگرن لەسەر عایلە زۆر زۆر ئاساییە توانن پاسپۆرتی عێراقی بێنن جا بە دو ساڵ و نیوەکان لەگەڵ مەسەرەن BRP کارتەکان یەکسەر بڕۆنەوە لە سلێمانی یاخود لە هەولێر دابەزن کێشەیەکیان بۆ دروست نابێت. ئەگەر هەتا کەیسەکانیشان دابێ بەوەی کە ئەوان لە وڵاتەکەی خۆیان بەڵێ مشکلیان هەیە. بەڵێ ئەوە ئیتر ئەو قەزیەی ئەوان داخرێ مافی پەنابەرەکان لەسەر ئەمە جوابیان وەرگرتووە. یعنی لێکۆڵینەوە ناکرێ. لێکۆڵینەوە ناکرێ بەڵام ئەوانەی کە جوابی ئینسانی پێنج ساڵیان وەرگرتووە ئەوانیش بۆیان نییە بڕۆنەوە بۆ وڵاتەکەی خۆیان. بەڵێ ئەچمە لای ئامادەبوونێکی تر پێم وابێ پرسیارێکی هەیە. فڕین و بێ permission کارکردنیش هەر تاوانە، ئایا ئیشی ڕەش هەر تاوانە؟ ئەویش هەر بە تاوان ئەژمێرێ، لێخوڕینی سەیارە بەبێ ئیجازە ئەویش هەر بە تاوان لێ ئەژمارەکرێ. هەموو تاوانێک کە ئەنجامی ئەدەی ئەو بچوک و گەورە مەرجە پۆلیس. ئەو تاوانانەی کە بۆ نمونە بە هەموو لە بچکۆلە تا گەورە وەکۆی کە خۆتان باسان کرد بە چەقۆ بێ یان قەتڵ بێ یاخود sexual abuse بێ یا هەرچێک بێ تەسیری جیاواز جیاوازی هەیە هەمووی بە تاوان لە قەڵەم ئەدرێ یان بۆ نمونە کەسێک بیەوێت بە بێ مۆڵەت بەبێ insurance ی سیارە بەبێ ئەم شتانە کە بتوانن سیارە لێ بخڕن یان ئەمانش هەمووی لە بڵین لە قانونە هەر بە تاوان پێم وا بوو باست کرد کرد بە سێ بەڵام پێویستەکە گەر بتوانێت ڕوونکردنەوەیەکی باشتر خۆی تاوان چییە؟ تاوان تۆ شکاندنی کۆمەڵە یاسا و ڕێسایەکە کە بۆ ژیانی ڕۆژانە و دانراوە. ئەگەر تۆ سیارێ بەبێ insurance لێخوڕی تاوانێکی کردووە لە یەکێ لەو یاسایانەی کە بۆ لێخوڕینی سیارە دانراوە چیتە دەرەوە ئەزیەتی یەکێک بی بیکوژی چەقۆیەکی لێ تاوانێک بکەی تاوانێکی کردووە دژی مرۆڤایەتی تاوان بۆ تاوان بەڵێ لێکۆڵینەوەی لەسەر دەکرێ بە گوێرەی ئەو تاوانی کە تۆ ئەیگەی عقوبەی خۆ وەرەگری و تاوانە بچکۆلەکان پێم وا نابێت Home Office ی لێ ئاگادارکەنەوە لەبەرەوەی وەک پێ سەرەتاش پێم وتی هەموو کەسێک ڕۆژێ لە ڕۆژان ئەگونجێ ئەو تاوانە هینان ئەنجام بادە و تاوانە بچکۆلانانە بەڵام تاوانە گەورەکان دڵنیا بە هەمویان لینکن بەیەکەوە وەک پێشووتریش کاک مەحسینیش دەزانێت ئاگاداریانەکەنەوە بۆ ئەو قەزیەیەش کە هەنێک کەس هەچی هەڵەسێت advice ەیات بەداخەوە social media لە تەنانەت لە یاسای intellectual ە لە یاسای copyright ە پێیان ئەڵێن pop-up ئەگەر تۆ مجموعەیەک بکەیتەوە مجموعەیەک تر سەرهەڵایەتەوە مەبەستی ئەوانە مەبەستی مەبەستیان گەیاندنی هەواڵ و گەیاندنی پەیامەکە نییە active کردنی page ەکەیەتی. من هەواڵی وا ئەبینم خۆی لەم وڵاتەیە هەواڵێکە بڵاوە بێتەوە سەرەتا ئەگەر Home Office بێ دەستگایەکی حکومی بێ بە شێوازێک بڵاویەکاتەوە mainstream media ی خۆیان میدیاکانی خۆیان تۆزێ جوانکاری تیاکەن بە دڵی ئەو کەسانەی کە پارەی زیاترێت دەی دەی ئەگاتە دەمی من من بە شێوازێک ئەگاتە دەمی page ێکی تر ئەو page ە ترش و خوێی پێوەکە بە شێوازێکی تر بڵاویەکاتەوە بۆ active کردنی page ەکەی و مەبەستێکی مادی مادی لە پشتەوە بێ. هیوادارم هەموو گەنجێک وریا بێتەوە تەنانەت بۆ نمونە من شتێکێ پێ ئەڵێم لەوانەیە خەلەلێکی تیا بێ خۆ research کە ئەو کاتە هەڵەکەی منیش باشە بێ خۆشە معلومات پیاکەی نەک تۆ هەردانیشی گوێگری من شتێکێ پێ بڵێم کاک فڵانە کەس لە page ێکەوە شتێکێ پێ بڵێ. خۆ گەنجی هاتوویتەتە ئەم وڵاتەوە هەوڵ بە هەموو کەسێک هەر وایە بۆ زیاتر ئاشنابوونی خۆ. دەستەکان خۆش بێ زۆر سپاس. دێمە لای پرسیارێکی تر کە دووبارە بڵێین پێویستەکە ئەگەر بتوانین ڕوونکردنەوەیەک لەسەر ئەوەش بدەی سپاس دەکەین. هەنێک وەک بڵێین چەند کەسانێک بە زیاتر ئەوەی کە بینی بێتمان لە social media کەسانی ئەم وڵاتانن یعنی English speaker ن کە هیچ مشکلێکیان نییە گروپێکیان دروست کردووە بە ئەم گروپە هەوڵ ئەدەن کەسە گەنجەکانمان جا ئیتر پێویست ناکە ئەگەر کورد بێ یا قومی هەچ قومێکی تر بێ هەوڵ ئەدەن لە ڕێگەی نامەوە هەڵیان ئەخەڵەتێنن بۆ ئەوەی کە پێیان ئەڵێن ئێمە کچێکین ئەمانەیە بتبینین بەڵام شتەکە لە ئەساسا وان نییە و بە ناوی ئەوەی کە ئەوان کەسانێکن لە سەرو هەژدەوەن خۆیان ئەناسێنن ئەوەڵ بەڵام کەسەکان تێ تێ ئەکەون ئەچنە ئەو جێگایانە پێم وابێ زۆربەی کەسەکان بینیویانە لە social media بەڕاستی بە تەواتی بڵاو بۆتەوە چۆنەڵی ئەیانگرن لە قوڵفی قافا پێیان ئەڵێن کە تۆ هاتوویت بۆ ئەوەی کە دەستدرێژی بۆ نمونە دەستدرێژی بکەیتە سەر کەسێکی. لە ژێر تەمەن حتا پێیان ئەڵێن سیانزە ساڵیش بەڵام کەسەکان هاوارەکەن ئەڵێن نا ئەو کەسە بە منی و تۆ لە ناو نامەکانمانە من 18 ساڵم من ئەوە نیم حتا گەر ئەوەشی نەکردبێ لەو جێگایە کە ئەیانگرن تاوانەکانیان چییە یاخود بە کوێ ئەگەن ئەم کەسانە؟ خۆی ئەو کێشەیە کە تۆ باسیەکەی لەم ساڵانەی ئەخیرەوە پەیا بووە. بەڵێ. لە ڕووی یاساییەوە هیچ کێشەیەکی یاسایی تیا نیە تەنانەت ئەگەر من و تۆش بچینە سەرجادە section ی 24 مەجالمان ئەیات کە خەڵک بگریت. یعنی قانون هەیە بۆ. قانونیەن. لە چ کاتێکا خەڵک بگری؟ لە کاتێکا کەسێک خەریکە تاوانێک ئەنجام با یا ئەو تاوانەی ئەنجام ماوە یا بەنیازە ئەنجامی با تۆ کە ئەو نامە بۆ ئەنێرێت پەیوەندی و پێوە ئەکا سوورەزانی لەم وڵاتەوە لەم وڵاتەیە تەمەنی یاسایی لە 16 ساڵیەوە دەست پێکا بەرەو سەرەوە لە 16 ساڵیەوە چ کڕ چ کچ ئەتوانێ ماڵەوە بەجێ بێڵێ consent ی سێکسی و consent ەکانی تر بکات بە پرسی دایک و باوکی زەواج بکە لە 18 ساڵیەوە تر بەرەو سەر هەموو شتێکەکە بەڵام تۆ کە یەکێ پەیوەندیەکە پێوە ئەک نامەیەکە بۆ ئەنێرێ کەوتی تەمەنم سیانزە ساڵە 14 ساڵە بڕوا ناکەم کەسێک لە عقلێکی ئاساییە من بچم مناڵێکی چ کچ چ کوڕ سیانزە ساڵ 14 ساڵ بکەم بە برادەرم هەنێکیانم بینیوە ئەڵێ من هاتووم بۆ برادەرایەتی دوای ئەوە کە ئەو ئەڵێ نەخێر پێی وتوم 18 ساڵم یا 20 ساڵم من خۆم بینیومە کە ئەڵێ 18 ساڵم 20 هەدیەشی ساڵم بۆ بردووە لەگەڵ خۆیان. شتی وا نییە نەینووسیوە 18 ساڵم ڕێک ئەم چکە پێشووتر پێم وتن ڕوونم کردەوە لەسەر ئەساسی بەڵگە من ئەتوانم تۆ تاوانبار کەم زۆر ڕاستە. پۆلیس لە یاسا نازانێ پۆلیس لەوەیە دیفاع لە تۆ بکات لە من بکات لە ئەس کەسێکی تری بکات پۆلیس ئەبێ بە فلتەری یاساییە لە لای ئێمە تێپەڕێ اینجا ئێمە پێ بڵێن ئەو تاوانەی کە کراوە یاساییە بەڵگەکان ئەبێ بچێتە محکەمەوە بە بێ بەڵگە نایکەن بەڵگەکانیان هەموو پێ من دانەیەکم بینی بەداخەوە گەنجێکی کورد بوو هەنی عەیبیشە باسی کە لفکە و پێڵاوی حەمامی هێنابوو لەگەڵ عەتروشتا پێیان گرتبوو یعنی زۆر گوناحێ تەخۆ خۆ بخەیتە ئەو ئاستەوە ئەگەر سجنیشی نەکەن ناوە ئەخەنە sex offender registry پێ ئەڵێن تۆ ئەچیتە دکتۆر ناوەکە و لەسەر شاشەکە دیارە ئیتر ئاوا سەیرەکەن ناتوانی ئیش بکەیت یعنی لە هەموو شتێکە بی بۆیە هەچ کەسێک پەیوەندی پێوە کردی جواب مەیەرەوە باشترە ئاگادار با تێنەکەوی چکە بەڕاستی ئەوانەی تووشی کێشەیەکی گەورە بیت و حیای خۆشەوە بیت و بۆچی لە پێناوی چییە؟ بەداخەوە ئەچمە لای یەکێکی تر لە ئامادەبووان پێم وابێ ئێوەش پرسیارتان هەیە. فەرموو. سەرەتا بەخێرهاتنی مایکەکەی بەرە دەست. زۆر سپاس. ڕەنگە هەندێک لەو پرسیارانە من جوابەکەی بزانم. سەرەتا بەڵێ. سەرەتا دەستخۆشی لە بەڕێزان کاک گوزار هەورامی پارێزەر و بەڕێز کاک دکتۆر موحسین وەک ڕاوێژکاری یاسایی سوپاس بۆ ئەم دەرفەتە بۆ ئەم گفتوگۆیە تەبعەن کە سوودی زۆر باشمان بینی لە گفتوگۆکانیان هیوادارین خەڵک زیاتر ئیهتیمام بەم مەراسیمانە بکا بۆ ئەوەی بتوانین سوودی باشی لێ ببینین بەتایبەتی پەنابەرە تازەکانیان بەشێک لەو پەنابەرانی ساڵانێکیش لێرەن تا ئێستا کە کێشەی ئەوەیان هەیە لە کار یاسایەکان تێنەگەیشتوون. زۆر ڕاستە. بە کورتی من چەند پرسیارێک لە بەڕێز کاک دکتۆر موحسین ئەکەم. پرسیاری یەکەم زۆر لە لەو پەنابەرانەی کە ساڵانێکی لێرە ناپرشکەریان کردووە و ڕەوزیان وەرگرتووە. بەڵێ. دوای ساڵانێک ڕەوزگرتنەکە ئیتر پەیوەندییان وەستاوە، پێشکەوتنیان نییە، ئێستاکە کەیسەکەیان کەوتووە. بەڵێ. ئامۆژگاریت چییە بۆ ئەم کەسانە ئایا پێشکرێم بکەنەوە باشترە بۆ ئەوەی زوو بی کەیسەکانیان یاخود هیچ هەڕەشەیەک مەترسییەک دەکەوێتە سەر کەیسەکانیان بۆ نموونە ناردنەوەیان بۆ ڕواندا؟ بەڵێ وەڵام بەمەوە یەک بە یەک یان پێم وابێ پرسیارەکان بکە و دوای بەڵێ. بێینەوە لای جەنابت. بەڵێ. پرسیاری دووەم، جیاوازی پارێزەری تایبەت لەگەڵ پارێزەری حکوومەت، ئەوەی کە حکوومەت خۆی قوربانی دەکات، جیاوازییەکانیان چییە؟ پرسیاری سێیەم، بەشێک لە پەنابەران دڵسوتێنەکانیان محامیان نییە تا ئێستا. ماوەی ساڵێک لە دو ساڵ لێرەنە محامیان نیە. ئایا ئامۆژگاری چیە بۆ ئەوان؟ ئەوان ئەتوان پارێزەر بۆ خۆیان بگرن یا پێویستە پارێزەریان هەبێ؟ یاخود ئەگەر بەیانی نێردران لە depo center چی هەیە بتوانین support یان بکات پشتگیریان بکات؟ پرسیارێکی تر ئایا کارتی کار ئایا کارتی کار بۆ ئەو پەنابەرانە ئەتوانین کارێکی پێ بکە ئەم ئیشێک بتوانین پێ بکە؟ پرسیارەکان زۆر داوای لێبوردن دەکەم. پرسیارێکی تریش زۆر لە خێزانەکان لێرە ماوەی 7 ساڵ لێرە ڕێ منداڵەکانیان تەمەنیان بگاتە 7 ساڵ ماتوان جواب بگرن ئایا شێوازی جواب وەرگرتنی ئەم خێزانانە چیە؟ ئەزان پرسیارەکەم بۆ کاک نزار ئەتوانم بیکەم ئێستا یان نا؟ بەڵێ فەرموو. کاک نزار بەشێک لە پرسیارەکان خۆت وروژاندت یان جەیدار خان پرسیارەکەی کرد بەڵام ئامۆژگاری چییە سەبارەت بە توندوتیژی خێزانی؟ بۆ نموونە خێزانێک تازە هاتۆتە ئەم وڵاتەیان هەر بە هەمان سعری کوردستان لێ دەخۆرێ خۆ تۆڵەکردن لە منداڵەکەی منداڵەکەی ئەچێ بۆ مەکتەب یا خۆ تۆڵەکردن لە هاوسەرەکەیتی یا لە خێزانەکەیتی ئایا کاریگەری ئەمانە لە ڕووی یاساییەوە چ مەترسیەک دەکەوێتە سەر خێزانەکەی ڕوونکردنەوەی بکەی زۆر باش سپاست دەکەین. دەستەکانی تۆ خۆش بێ زۆر سپاس. ئەوەڵ حەزەکەی مادەم دوو پرسیارێمە لای کاک نزار ئەگەر بتانی جیاوە مەبەستی بڵین ئەوەیە کە ئەگەر پەنابەرەکان بیانەوێت وەک محامی یان وەکیل خۆیان بگرن بیەوێت پارە یەکێکیان پارە بدا یەکێکیان حکومی بێ کە پێیان ئەڵێن legal aid هەردوو محامیەکان ئایا جیاوازەکان چییە؟ ئایا تەسیرێتیان چیە لەسەر case ەکە؟ ئایا ڕاستە ئەگەر تۆ پارەی بۆ بدەیت یان پارێزەرێک بتوانێت زیاتر دیفاع لێ بکات تۆ بە شتێک ئاماژەی پێ بۆ نمونە پێ بڵێن private solicitor یاخود هەمان ئەو ئیشانەی کە ئەوان شەیکەن ئەتوانێ محامیەکی حکومیش ئەو ئەنجامانەوە. خۆی ئێمەی پارێزەر بە چەند کۆدێک و principle ێک ئیشەکەین چ محامیەک کە لەلایەن حکوومەتەوە پارەی بۆ سەرف کرێ با بڵێن legal aid ەکان چ پارێزەرێکیش کە legal aid نەبن چکە سەربەخۆن پارە وەرگن بە هەمان کۆد و ئەو principle انە بێ ئیش کات کە بۆمان دانراوە ناتوانین لەو کۆدانە لابین لەوانەیە هەنێ خەڵک هەیە لابات لەو کۆدانە ئەویش نەشارەزایی پەنابەرێکە هاتۆتە وڵاتەوە نازانێت پەنا محامی چۆن ئیشەکە چۆن ئیش ناکە پارێزەر ئەتوانی تۆ legal aid بیت پارە لە حکوومەت وەرگریت ئەبێ ئەو کاتە خۆ لەگەڵ legal aid ا agency یا register کرد بێت فۆرمە پڕیەکەیتەوە ئەبێ ئەو کەسە سەیری داهاتی ئەو کەسە ئەکەن merit ی پێڵێن لەگەڵ ئەبێ بزانی تا چەندێک ئەو کەسە پارەی بۆ سەرف بکرێ هەنێ محامی تااقەتی ئەمەیان نییە یەکسەر ئەچێتە private ەوە private ەکەش محامی بە سەعات پارەی کاتی لێ وەرەگرێ ئەبێ ئەوە بزانی محامی دایمە پارەی کات وەرەگرێ پارەی گەرنتی لە یاسایە من سەراحەتێ پێڵێم لە یاسایە گەرنتی نییە تۆ هەچ کەسێ هاتە لاو کاکە محسین باشە زانێ هەچ کەسێک باوەڕ ناکەم تۆ گەرنتی بی بە هیچ کەسێک ئەم کەسە بۆ ئەبەمەوە کەسێک من خەڵک هاتۆتە لام تاوانی کردووە بڕواو هەبێ بەقە من شارەزا بوو لە یاسای تاوانە بەس نازانێت چۆن بەکاری بێنێ نازانێت چۆن مناقەشەکە بکە ئەو تاوانەکەی کردو من دیفاعی بێکم پێم ئەڵێ ئەزانم ئەنجامەکەی ئەمەیە بەس بە قوربانە بم نێڵی نێڵی بچمە خوارەوە هەوڵم بۆ بە بۆیە جیاوازیەکەیان بەس لە پارەکەیە لە ئیشە وەکو یەک ئەبێ ئیش کەن لەبەرێ وەک پێمتی کۆد و principle مانێ ناتوانین لابین یەکێکیش لەو کۆد و principle انەمان چۆنێتی ئیشکردنمانە لەگەڵ client ە کەسێک کە یەتە لامان یەکێک لە کۆدەکانمان ئەبێ خزمەتی ئەو کەسە بکەی تێگەی ئەبێ لە مەسلحەتی ئەو کەسەیە بەبێ ئەوەی تۆ محکەمە فریو بیت یا ئەو کەسە فریو بیت من هەموو جارێ کەسێکەیە بۆ لام پێش ئەوەی دەستکەم بە ئیشەکە ئەڵێم ئەمە ناکات لەبەر ئەوە ئەو پارەیە و لێسەنم کاشیشی لێ وەرناگرمە بێ بیخیتە سەر ڕقم ساوی هەنێک کەس هەیە پارێزەرە من نازانم چۆن 4000 پاوەن و 5000 پاوەن وەرەگرێ لە پەنابەرێک بە cash شتی وام نەبینی ئەوە جیاوازیەکانیانە. هەر ببورە هەر بۆ ئیزافە بۆ قسەکەی کاک نزار دەستی خۆش بێ ڕوونکردنەوەکی جوانیە بەڵام فەرقێکی تریش ئەوەیە. ئەو پارێزەرانی کە بە وەکو بە کورد لە ناو کوردە پێڵێن بە free ئیشەکەن یاخود legal aid ن ئەوانەی کە لەسەر حکوومەتن پارەیەکی کەم وەرەگرن ئەیانەوێ کەمترین کات لەگەڵ نەفەرەکانیانە بەسەر برن و پارێکی زۆریشان بۆ بمێنێتەوە ینی بە جارێک ئەچن چەند هزار نەفرێک وەرەگرن بەڵام پارێ ئیتر مەسەرن بە جارێک گەر هزار نەفری لابێ Home Office 415 پاوان بۆ ئەو محامیانە سەرفەکە ئیتر ئەگەر هزار نەفری لابێ 415 هزار پاوەنی زۆر زۆرە بۆ ئەم بۆ ئەم محامیە بەڵام کاتی ئەوەی نییە هەم کاتە لەگەڵ هزار نەفرا بەسەر بەرێ بەڵام محامیەک تایبەتەکە خەڵکێکی کەمی لایە ئەجینا بە قانون نەبێ محامی ئەو ئیشەی کە محامی تایبەتەکەی کە محامی حکومەکەش بیکە بەڵام کاتی نیە ئەوەی نەفەر وەرگتووە بۆی پارەی زۆر بێ کاتی ئەوەی نییە چەند با بە چەند کات لەگەڵ ئەو نەفرەیە بکوژێت چەند با بە متەرجمەکەی کە بۆ یەگرێنە بەرەوە هەموو کەس یەتە ئێرە خۆ زمان نازانێت ئەو پارێژە بێ محامەکە بۆی سەرفکە پارەی محامەکەشی بۆ بگەڕێتەوە بەڵام محامی تایبەت ئەوەی کە خۆی خۆت ئەیگریت و پارادەی تۆ پارەی ئەدەیتێ ئیتر فەرزە لەسەری ئیشەکە بۆ بکاو کات لەگەڵا بکوژێ بەڵام وەکو کاک نزار دەستی خۆش بە ئاماژەی پێدا ئەمە گەرنتی نییە بۆ ئەوەی کە ئەو محامیە job ت بۆ وەرگێ ئەوەی کە وتی بە guarantee job ت بۆ وەرەگرم دڵنیابن درۆ ئەکات باوەڕی پێ مەکەن guarantee لە کاتێک بە تاکید ئەوەش پرسیارێکە بۆ خۆی بەڵامی تر خەڵکێ دۆست و خزم و کەسوکاری هەیە هەیە دەوڵەمەنە لە کوردستانەوە پارەی بۆیەت ئیتر خەڵکێ لێرە دۆست و برادری خۆشەویستی هەیە پارەی بۆ دەنەوە ڕێگەیە بەڵام وەکو وتم هیچ محامیەک ئەگەر 10هزار 20هزار پاونیشی بیتە ناتوانێت بە guarantee job ت بۆ وەرگێ لەبەرەوەی guarantee بەس لای Home Office ەیە ئەگەر محامی بتوانێت job ی وەرگێ بە 2000 پاوان ڕازی نابێ خەڵکی 20000 پاوانەدا job وەرگێ ئیتر ئەمە درۆیەکی شاخدار ئەوەی کە وتی بە guarantee job ت بۆ وەرەگرم تکایە باوەڕ بە کەس مەکەن و پارەکانتان خەسار مەکەن. دەستەکانت خۆش بێ ئامۆژگاری چییە بۆ کەسانێک کە case ەکانیان خەوتووە وەک ئەوەی کە باس کرا بۆ نمونە چەند fresh claim ێکی کردووە لە مەحکەمە چۆتە High Court چۆتەوە court دیسانەوە وەرنەگیرا قبوڵ نەکراوە چەند fresh claim ێکی کردووە ئێستا یعنی بە کورتەکەی دەستی لە مەوزوعەکە شۆردووە. ئامۆژگاری جەنابت. دەست خۆش بێ زۆر سپاس بوو کاک ئارازیش کە ئەو پرسیارە بەڕاستی پرسیارێکی گرنگ بوو من داوا لەو کەسانە ئەکەم کەوا ئەوەی چەند ساڵێکە لێرە یاخود ساڵانێکی زۆرە خەڵکێ لێرە و ئاوا دانیشتوو و case ەکەی واز دەهێنا و هیچ زۆر بێ ئەمەل بە من داواتان لێکەم هیچ کەسێک بێ ئەمەل نەبێ لەبەرئەوەی خوای گەورە دەرگا لە هەموو کەسێک کاتەوە لیتر بەڵام ئەبێ هەوڵی بۆ بی ناتوانین تۆ هەر لە ماڵەوە دانیشی Home Office نایە جوابەکە بخاتە دەستەوە ئەبێ هەوڵدانت هەبێ ئەبێ ئەو case ەی کە هاتووی پێشتر باوەڕیان پێ نەکردو ئەبێ شتی تازە دەبێت fresh claim یعنی بابەتی تازە یعنی بەڵگەی تازە بێنە پێشەوە شەر نیە لەسەر case ە کۆنەکەت بێ بەڵگەی تازە تۆ 15 ساڵ ده ساڵ پێش ئێستا ڕووداوێک لە ڕوویاوی ئێستا بچی وەرەقەیەک بێنی ئەمر قەبزێک بێنی بڵێ وەڵا من ئەمر قەبزیم بۆ هاتوێتە ماڵە ئەمە هیچ جێگەی باوەڕ نییە لەبەرەوەی ئەو کات ئەگەر بت بای ئەو کاتە ئەتێنا و ئەتوانی بهێنی پێشکەشی Home Office کردە بەڵام ئیتر ئەبێ پارێزەر بگرن پارێزەری شارەزا بێ fresh claim بکەنەوە بەڵگەی تازەتان هەبێ ئیتر بەڵگەی تازە بەڵگەی سیاسی بێت کار و چالاکیانە بێ کە ئەنجامە درێ لە social media تر مەسەرن خەڵکێ وەکو پێشتر ئاماژەمان پێ ژنەهێنێ لێرە یاخود بەڵێ نامە زیاتر بگەمە سەر ئەوەی نا بەڵام ئەبێ کار و چالە ئەبێ شتی تازە تەبێ بینیتە Home Office بڵێ من لەبەر ئەو هۆکارانە ناتوانم بڕۆمە وڵاتەکەی خۆم و ژیانم لە مەترسیایە بێ بەڵگەی تازە بەڵێ بە دڵنیاییەوە. پرسیارێکی ترمان کە ئەڵێت ئایا زۆرێک لە پەنابەرەکانمان کە هاتوون ئێستا بە هۆکاری ئەوەی کەمی accommodation خانوو بەرە ئەم شتانەوە ئەدرێن بە هوتێلەکان ماوەیەکی زۆر لەوێ ئەمێننەوە هەنێک هەیە کە پێویست یعنی خاوەن پێویستی تایبەتن جوابیان نادرێتەوە پارێزەریان نییە هیچ ڕێگەیەک یا بتوانین وڵای ئامۆژگاری من بۆ کەسانە ئەوەیە ئیتر هەر کەسێک یەتە ئەم وڵاتەوە پێویستە ئیتر هەتا زووە بەڕاستی دەست بە ئیش و کارەکانی خۆی بکا و پارێزەر بگرێ بۆی خۆی ئامادە بکات لەبەرەوەی تۆ نازانی کەی مقابلت بێتەوە یاخود interview بێتەوە لەبەرەوەی بێ case ەکەت حازرکەی خۆت ئامادەکەی هەر دقەیەک کە چوی interview بۆ هاتۆ ئامادەی بچی مقابلەکە بکەی بۆ مەسلەی ئەوانی کە لە ئوتێلەکانە ڕاستە بەڵێ چونکە ئەم لەم وڵاتە ئەزمەی خانووبەرە هەیە ئەزمەی. وەکو خۆیان پێڵن accommodation کەمە خانوو کەم دروست دەکرێت لەم وڵاتە وەک خەڵکانێکی زۆریش ڕوو لێرە ئەکات وەکو پێشتر با ئاماژە پێ بە ساڵی پار نزیکی 40هزار کەس هاتوتە ئەم وڵاتەوە بە ناسایی تر شوێنیان نییە بەڕاستی هەرچەنە Home Office یش بڵێن حکومت پارێکی زۆر ڕۆژی 6 میلیۆن پاوان سەرفەکە بەس پارەی ئوتێلەکان بەڵام چاریان نیە شوێنیان نیە ئیتر بەڵام ئەوانەی کە مەسەر خاوەن پێداویستی تایبەتن ئەوانەی کە نەخۆشن ئەبێت بەڵگە بێنن لای دکتۆرەوە کە ناتوانن مەسەرن خەڵکێ نەخۆشیێکی تایبەتی هەیە بێ خواردنێکی جیاواز بخوا لەو خواردنانی بێ ئەبێ وەرەقە بێنن لای دکتۆرەوە کە بیسەلمێن ئەم کەسە ناتوانێت لەو شوێنە شیاو نییە بۆی پەیوەندی بە Migrant Help ەوە بکەن و کاتە تاسیریە بێت بەڵێ توانن بەڵێ. زۆر سپاس کاک نزار دێمۆ لای جەنابت پرسیارێکی ترە ئەوە بوو کە ئەڵێ گوایە زۆربەی عایلەکان کێنە ئەم وڵاتە ئێمە ناڵین کە لەسەر ڕێوڕچەکی کۆن و یان ئەو شتانی کە لەوە پێش هەبووە لە وڵاتەکانی ئێمە بە بۆ هۆکاری جیاوازی دیانەت و یان کولتوورەوە بەڵام دێنە ئەم وڵاتە زۆر شتیان بەلاوە یعنی ئەیانەوێ بیەڵنەوە بۆ نمونە لە مناڵیان تووڕە ئەبن بۆ نمونە لە مناڵیان ئەدەن لە بەرچاو خەڵکە یان کچەکانیان ئەیانەوێ بە ڕێچکەوڕەوەی کە خۆیان پێویستیانە خۆیان ئەیانەوێ کە بە هۆکاری حەیامان نەچێ و نازانم هەنێک لەم شتانە ئەکەونە مشکلاتی گەورەوە ئامۆژگاری جەنابت. خۆی پێش هەموو شتێ لەم وڵاتەیە یاسایەک نییە پێوە بڵێ چۆن مناڵەکە و پەروەردە یاسا لە خودی دایک و باوکەیە چۆن مناڵەکە و پەروەردە ئەکەی بەڵام کە ئەو مناڵە گەشتە تەمەنی یاسایی خۆی ویستی شتێک بکات ئەگەر هەڵەیەکی کردبێ هەموومان مستعیدین بە هەڵە تۆ ئەتوانی خۆ ڕاستی کەیتەوە بە شێوازێک کە ئازاری پێ نەگا بە شێوازێک لەیانی تیانە بێت ئیتر ئایا ئەو هەڵەیەی چی بووە بەڵام ئەگەر کەسێک کامڵ بێ و چێتە تەمەنێکی ترەوە باوەڕ ناکەم تۆ پێویست بەوە بکە هەموو کەسێ باش و خراپی خۆی ئەزانێ هەتا بەیانی لە 18 ساڵیەوە لەوانەیە خودی خۆم دایکم پێویست بێتم وا بکەوت وتبێتم باشە بەڵام چوم شتێکی ترم کرد بێ ئەمە تموحی گەنجە و بەڵام وەکو مناڵ لێیانی مناڵ تەسیرەکە لێتان بسەنەوە زۆریشم بینیوە بە تایبەت گەنجەکان چکە تەمەنی مراهقی تەمەنێکی زۆر حساس ئەبێ بزانی چۆن تعامل لەگەڵ مناڵاکەی باوەڕ ناکەم لەیانیشەوە نەین بێ وەک پێش و تیشتم هیچ یاسایەک نییە پێ بڵێ چەند مناڵەکە تێ خۆش بێ چۆنیش مناڵەکە و پەروەردەکەی دایک و باوک یاسا لە دەستی خۆتانە ئەبێ بزانی چۆن ئەو مناڵە پەروەردەکەی من ناڵێم بە بە برادەر لەگەڵ مناڵەکان تا بە بە باوکێکی باش بە بە دایکێکی باش دڵنیام هەموو یەکێکیش لە ئێمە مناڵ و وەچەی خۆی خۆشەوێ ئەوێ بە پەروەردەیەکی باشا تێپەڕێ بەڵام خۆتە زانی کە لە وڵاتێکە بەجێ هێژهاتیتە ئەم وڵاتەوە لە ژێر یاسایە لە وڵاتەکەی خۆ چەند کەسێ بەدواوە بووە چ عرف و عادەتێک بووە لێرە ئەکەوێتەوە سەر خۆ بیپارێزی ئەویش ئەبێ بە عقل بیپارێزی نەک بە زەخت لێرە زەخت تۆ ناتوانانی زەخت لە یاساکەی یاسا زەخت لە تۆکە یەک خاڵی ترم بۆ هاوسەرەکان هەموو کەسێک مناقەشەی ئەبێ تۆ بڵێ من هەموو ئێوارەیەگە ڕۆمە ماڵەوە شعر بەسەر باڵای خێزان ماڵێم و گۆرانی بۆ ئەڵێم و هەموو کەسێک مناقەشەی ئەبێ بەس نەگاتە ئەو ئاستەی لێیانی تێبکەوێ یا ئەگەر بێت و ژن و مێرد هەیە جیابوونەتەوە من باوک ئەناسم زەلامێکە بەقە هەموو دنیا باشە بۆ مناڵەکانی سێغی لەبەرەوەی جیابووەتەوە ئافرەتەکە حەز ناکە ئەو زەلامە لە خۆشیا بژی تەسیری کردۆتە سەرەوەی نەیەڵێ مناڵ ببینێ بیباتە مەحکەمەوە دوایەوە یاسای یاسای مەحکەمەی فامیلی وەکو مەحکەمەکانی تر نین پارەیەکی زۆر تەکلیفەکە خودی حاکم ئەڵێ ئەو پارانە بۆ سەرفەکەن لە مەحکەمە و لە محامی و لە بارستەیە سەرفیکەن لە مناڵەکانتانە هەنی دایک و باوک ئەگەر لە یەک جیابنەوە ڕجا ئەن مناڵ بەکارمێنەوە کوچەکێک بەخوا هیچ مناڵی حەز ناکا بە بێ باوکی گەورە بێ هیچ مناڵی حەز ناکا بە بێ دایکی تۆ بە ڕێگای خۆت و ئەم بە ڕێگای خۆی لە ڕووی شەرعیشەوە مارەیە کە کۆنتراکتێکە لە بینی ژن و مێردێکایە کە ئەو کۆنتراکتە کۆتایی پێ ها کۆتایی پێ وەکو کۆنتراکتێکی تر بەس با مناڵەکان تیا نەچن. پرسیارێکی ترمان کاک محسن ئەوەیە کە ئەڵێ پێم وابێ بە ڕێگەی دوو قانون لەوەی کە خۆشم بیستبێت ئەڵێن ئایا ئەو خێزانانەی کە لەم وڵاتیان بەبێ جوابن هەنێک ئەڵێن حەو ساڵ و هەنێک ئەڵێن 10 ساڵ کە مناڵیان لەم وڵاتە بوو بێ بەبێ جواب بووبێتن لە دوای ئەوەی کە مناڵەکەیان. ئەگاتە تەمەنی حەو ساڵی یاخود 10 ساڵی بۆیان هەیە بە یاسایی داوای جوابی مانەوە بکەن لەم وڵاتەیە. قانون قانونەکە حەو ساڵە بەڵێ ڕاستە قانونێک هەیە بە قانونی Home Office ئەو مڵا ئەو مناڵانەی کە لێرە لەدایکە بن بە حەو ساڵ یاخود پێش ئەوەی تەمەنیان بگاتە 18 ساڵ حەو ساڵیان لێرە تاوا کرد بێ شەر نییە مناڵەکە لەم وڵاتە لەدایک بوو بێ ئەتوانێت داوای جواب بکە بە قانونی Home Office کە جوابی وەرگر ئەو کاتە دایک و باوکەش دەتوان لەسەر مناڵەکە جواب وەرگرن. دەستەکانە خۆش زۆر سپاس بۆ جوابەکەت. پێم وابێ فەرموو. بۆ ئەوانەی کە تازە نێو وڵاتە پەنابەرانی کە تازە دێن. بەڵێ. کاتی ئیشی نییە و ئیشەکە. بەڵێ. ئیجازەی نییە و سارە لێ خۆی. بەڵێ. تکت نابڕێ و سواری قیتاڕە بێت. بەڵێ. ئایا ئەوانە تاسیر لەسەر ئەوە دەکەن کە ئیقامەی نەدرێت یان تاخیر بکرێ بدەر لە سزا؟ بدەر لە سزا. بدەر لە سزای مادی. بەڵێ. بەڵێ بەتەکیید تۆ کە دێ بۆ ئێرە تا بۆت نیە ئیش بکەی یەکسەر ئەبێ دوانزە مانگ تەواو بکەی لێرە وەکو پێشتر باسمان کرد داوای ئیجازەی ئیش بکەی بە تەکیید تەسیریە بێ لەسەر جوابەکە لەبەرەوەی تۆ سیقە لە دەست دەدەی لەم وڵاتە تۆ ڕێگەت پێ نەدراوە ئیشکەی تر چۆن نیشی نایاساییەکەی یاخود کە سواری پازەبی ئەمیش ئینی خۆی هەیە هەر ئەبێ پارە بی لەبەر ئەوەی ئەو خزمەت کە دانراوە مەسرەفی هەیە طبعاً ئەو پاسە مەسرەفی خۆی هەیە ساکە پاهینی خۆی هەمان بۆ ئیسفادەی خەڵک کردویانە و بۆ خۆش ئیسفادەی خۆشیان تۆ بتێ بەلاش سوارکەوی لە هیچ شوێنەکە حتا لە وڵاتی خۆشمانە شتیوانە تۆ کرد چۆنە بێ خزمەتگوزاریە بەکاربێنی پارە نەیە ئەمە بە غەرامە کرێ غەرامەیەکی مادی لاوان بۆ تاسی بڕوانە ئەمە Home Office ی لێ ئاگادار ناکرێتەوە بەڵام لەو دقەیە ئەگەر پارە و پێ بێت 40 پاوان غەرامە ئەکری یاخود ئەگەر پێت نەبێ ئەدرەس وشتر لێ وەرەگرن یاخود پۆلیسیان لەگەڵا ئەو کاتە غەرامە دەکرێت و غەرامەکەت بووێتە ماڵە بێ غەرامەکەی بێ. زۆر سپاس بۆ ئامادەبوونتان هاتینە کۆتایی سیمینارەکە سپاس بۆ زانیارەکانتان دەستان خۆش بێ سپاس بۆ ئامادە. ئێوەش زۆر سپاس بۆ ڕێکخراوی ڕۆشنبیرانی کورد لە بەریتانیا و ڕێکخراوی داکۆک کە ئەم دەرفەتەیان بۆ ڕێکخستین هیوادارین کەسانی تر لە بواری شارەزا لە بواری تردا بێن ئەم کۆڕانە بەڕاستی تەئسیری خۆی هەیە بۆ ئەو کەسانەی کە تازەیەنە ئەم وڵاتە و بەرچاوڕوونیان پێ بدرێت. زۆر سپاستان ئەکەین ئەگەر جەنابیشی وتەیەکم مابێ سپاست ئەکەم. زۆر سپاستان ئەکەم هیوادارم هەموو ڕێکخراوەکان وەکو یەک خێزان ان شاء اللە. لە خزمەتی هەموو پەنابەران و لە خزمەتی هەموو تاکێکی کوردا بین هەمووشمان پشتگیری یەکتر بین لەو وەفا و خۆشەویستیە کە لە خێزانێکا کۆ لەشتان ساغ بێت زۆر سپاس ئێوەش بەخێر بێن سپاستان ئەکەین. کەناڵی BK4 لە خەمی هەمووان. کۆکەرەوەی کوردان لە تاراوگە بە گشتی لە ئەوروپا و بەریتانیا. کەناڵی BK4.